دۆستان ئازیزان خۆشحاڵین جارێکی کە پێتان شا دەبینەوە لە پێگەکەی خۆتان لە فلیم سازان. ئازیزان وانەی ئەم جارەمان وانەیەکە هەموومان گۆمان لێ بووە بەڵام پەیمان پێ نەبردووە. پەیمان بەوە نەبردووە ئەگەر بێت و کە سەیری فیلمەکەین بزانین دەنگ چەند کاریگەری لەسەر باری دەروونیمان هەیە دەنگ مەبەستم لە میوزیک نییە مەبەستم لە دەنگە تۆمارکردنی دەنگە و ئەو دەنگانەی دەوروبەر لە ناو دیمەنەکەیە چەند کاریگەری لەسەر پەلکێشکردنمانە بۆ ناو دیمەنەکە و لەگەڵ ڕووداوەکانە ڕامانەکێشێ وامان لێکا ئێمەش تەقەموس کەین با بڵێین جەزبە بمانگرێ لەگەڵ دیمەنەکانە و لەگەڵ ڕووداوەکەیە. دەنگ ساڵانێکی دوور و درێژ پێشتر لە ڕادیۆی قەسری شیرین، لە ڕادیۆی بەغا زنجیرە زنجیرە درامای ڕادیۆییان پێشکەشە کرد. بەس لە ڕێی دەنگەوە گۆمان لێ بوو. لە ڕێی دەنگەوە هەموو هێماکانمان پێگەشت. هێمای ڕۆشتن بوو، هێمای ئاو خواردنەوە بوو، هەموو شتەکان بوو. بەڵام ئەمڕۆ لە زۆرێک لە فیلمە کوردییەکان دەنگ پشتگوێ خراوە. دەنگ بەس شتێکی با بڵێم بە سادەیی ئەڕوا و لە پشت کامیرەوە دەنگ ڕیکۆرد دەکا تۆمارەکا و تەواو ئەوە ئەخرێتە سەر فیلمەکە. بەڵام ئەمشەو ئەو زاتەی کە لەگەڵمانایە کەسێکە ئەندازیاری دەنگە، کەسێکە زۆر زۆر شارەزایانە کاری لەسەر دەنگ کردووە. ئینجا من خۆم هیلاک کرد، گۆم ئەگرت. فیلمی ئالوودە دوای ئەوەی کە بینیم بەڵام هەوڵمدا چەند جارێک من لەگەڵیا بژێم لەگەڵ دیمەنەکانە بژێم لەگەڵ ترەیلەرەکانە ژیام ترەیلەرەکانم هێنا چاومە نوقان و گۆمە گرت بزانم لە گۆگرتن چی ئەبینم ئینجا ئەمشەو ئەو بینینەی خۆم لەگەڵ کاک ئەحمەدی ئازیزا کاک ئەحمەد ناتقی ئەندازیاری دەنگ مشتومڕێکمانە لەسەرەوە بۆچی وای لێ کردووم من بە دەنگ دیمەنەکان ببینم بە دەنگ سیناریۆکە بخوێنمەوە کاک ئەحمەد جان یاخوا بەخێر بێی باندیەم. زۆر زۆر سپاس کاک سەرکەوت گیان زۆر زۆر سپاس بۆ ئەو پێشەکیە جوانە و زۆر سپاس بۆ میوزیکەی پێش لایڤەکە لەسەری و بەڕاستی میوزیکێکی زۆر خۆش بوو حەز بەکرد بەردەوام بە میوزیکێکی زۆر خۆش بوو زۆر سپاس بۆ فلیمسازان زۆر سپاس بۆ تۆش و پێش لایڤەکەش قسەمان کرد بەڕاستی تۆ زۆر ماندووبی بە فیلمسازانەوە بە کۆکردنەوەی ئەم هەموو زانستەوە کاکرێ فیلم ساز فیلم سازێک بتوانێت سوود لە یەک پێیەکی ڤیددیوکان وەرگێ ئیتر چۆنی کام کام ئامۆژگاریە کام زانستەی بیەوێ وەریگرێ و ئەوەشی کە بەدڵی نییە و عقلی نایگرێ ئەتوانێ ئەتوانێت گوێی لێ نەگرێ من زۆر سواسی تۆکەم و ئەمە یەکەم جارمە بەڕاستەوە خۆ لە فلیم سازان بم چکەمە وابزانم جاری چوارەمەیە ئەگە زیاتر نەبێ لە فلیم سازان لەگەڵ جەنابتام بەس زۆر خۆشحاڵمەم جار ڕاستەوە خۆی هەردووکمان لە کوردستانین چاوەکەمی چاوەکەمی کاک ئەحمەد گیان کاک ئەحمەد لە فیلمی ئالوودەیە بەگشتی با بەگشتی بڵێم بەڵێ. تۆمارکردنی دەنگ تۆمارکردنێکی ئاکەزایی با بڵێن سادە نەبوو بەس ئەو سادەیەی کە با بڵێن زوومەکە یاخو هەر ڕیکۆردەرەکە تۆمارکەرەکە و مایکەکە بوومەکە بخەیتە سەر دەنگی ئەکتەرەکان و دەنگ بێنیتە ناوە هەستمە کرد ئیکۆیەک، دەنگدانەوەیەکی کەمت بە هەر سەرجەم ئیشەکەدا بوو، ئەمە بێجگە لەوەی کە جۆم لە لە یەک تۆسقاڵێک نۆیز نەبوو. بەڵێ. ئەمە چی کردبوو؟ با باسی ئەمە گشتیەکەت لێ ئەپرسم، حەزەکەم لەسەر ئەمەیان قسە بکەین. بەڵێ. زۆر پێم خۆشە ئاوا گوێ لێ گرتووە زۆر کەم کەس هەیە ئاوا درک بەوە بکات ئەوە یەکەم کەسیشە بەڕاستی درکی بەوە کردبێت ئێستا ڕێک. بۆچی وایە ئەو بۆچی گوێ لەو effect ە هەیە و بۆچیش وشکە لە هەمان کاتە یعنی وشک بە معنای ئەوەی بۆچی background noise کەمە خۆ دەزانین لە کوردستانە ئێمە کێشەی background noise مان هەیە ambience noise ئەوەی کە لە دەرەوە هەیە ئەو noise ە زیایی کە ئەکرێت دەنگی مۆلی دەبێت کرێت دەنگی ماتۆڕەکانی تەڵەبات و لێزۆ ئەوانەی تر بێ ئەکرێ ئەو هەموو سار و جەنجاڵیە زۆرە بێ هەموو ئەو دەنگانەی ترکە ڕۆژانە بەریەکەوین و لە تووشی سترێسێکی زۆرمانەکە بەڕاستی ئەم ئەمانە هەمووی حسابی بۆ کرا ئەتوانم ینی زۆر بە سادەی وا بڵم هەمووی حسابی بۆ کرا کە باسی فلیمی ئالوودە کرا هەمووی حسابی بۆ کرا location سیر کرا لە هەمووی گرنگترەوە بوو من سیناریۆم خوێندەوە بە پێی location ەکان مایکرۆفۆنەکان دیاریکرا مایکرۆفۆنی تایبەت بۆ location ی تایبەت مایکرۆفۆنە بچووکەکان زۆر بەکار هاتووە کاک سەرکەوت مایکرۆفۆنە بچووکان زۆر بەکار مەڕۆ سەرەوە هەمووی هەمووی بەجاری هەڵمەڕێژە آخر ئەمە آخر بەس ئەوە پێ بڵم بۆچی ئەو دەنگەیە حەزەکەم بەس ئەویان بەس ئەوانە بۆچیەکەم و تاو مایکرۆفۆنە بچووکەکان کە زۆر بەکار هاتووە بۆ ئەوەی بتوانین زۆر خۆمان پارێزین لەو هەموو background noise ی کە هەمانە لە شارەکانمانە سلێمانی هەولێر هەموو شارەکانی تر طبعا مۆلیدەکان بەشێکی سەرەکی و ئەو دەنگن کە لە background دا هەیە و ناتوانین لی دەرباز ببین کە ئەوانە زۆر بەکار هاتووە ئەبێ space ی بۆ دروستکەیتەوە کاک سەرکەوت ئەبێ space ی بۆ دروستکەیتەوە ئەم space دروستکردنەوەی وای لە بینەر کردووە تێناگام دەنگە بۆ پاکە بۆ لە space ە هێشتا ئەمەیە مەوزوعەکە. بەڵێ دەسەکانە خۆش بێ ئا ئەو ڕوونکردنەوەیە مەویست ئینجا هەر لە دیمەنی یەکەمەوە واژەواژێکمان جۆ لێ بوو هی ناو هۆڵەکە ئەم واژەواژە بەبێ هیچ noise ێک بەبێ هیچ ناڕوونیەک واژەواژی ئەوە بوو با بڵین حەفلەیەکەیە ئاهەنگێکەیە بۆنەیەکەیە واژەواژێکی زۆر تایبەت بوو بەڵێ ینی ئەوە گەر لە ناو هۆڵێکە تۆ هەر هەموو کەسێکمان بە تەلەفۆنەکەی دەستی کاتێکە live ێکە کات کاتێکەوە نییە سناپچاتێکە کات ئەو دەنگە دروست نابێت ئەوەی کە تۆ دروستە کردووە لەگەڵ ئەو واژە واژەیە هەمان ئیکۆ لەوێ لە کاتی ئەکتەرەکە کە قساکە کاچنە سەرەوە لەبەر مایکەکە ئیکۆیەکی دەنگدانەوەیەکی زیاتر هەبوو بەڵێ ئینجا من لێرەیە ئەڵێم ئەو واژە واژە و ئەو هەموو شتە و ئەو دەنگدانەوە زیادەیە هێما بوو بۆی کە لە ئاهەنگەکەین ئاهەنگێکی ئاهەنگامێزیە ئەم دیمەنە ئەها ئەمە ئاهەنگ ئامێزە هەر گوێی لێ بگری هەستی پێەکەیت بەدڵنیایی جابزانم وایە من ئاوا تێگەشتم بەڵێ ئەو دیمەنە خۆی لە سەرەتا ئەگەر گوێ لە خامەکە بگری هیچ دەنگێک نییە یەک دەنگ نییە یەک دانە لەوانەی کە لەوێن دەنگ ناکەن ئەو دیمەنە یەکێ بوو لە دیمەنە هەرە قورسەکانی فیلمەکە کە چەند جارێک ئەتوانم ڕێگە بە خۆم بم هەنێ سڕی کاتی تەسویر بڵم کە چەند جارێک وا پێویستیان کرد کە وازی لێبێن و دووبارە تەسویری کەنەوە چکە زۆر سار بوو ئەو شەوە زۆرێک لە extra کان ئەو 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 ئەکتەرانەی هاتبوون لە background دا بن extra بن ینی ئەکتەری ئیزافی ئەوانە بە بۆنەی سەرما و بە بۆنەی کاتی تەسویرەکەەوە لە دەستمانان بەڕاستی ئەمە گرفتێکی گرفتێکی زۆری بۆ تەسویر دروست کرد بەڵام من کێشەم نەبوو لەگەڵا من چونکە ئەمزانی من space دروستەکەمەوە کاک سەرکەوت لە هەموو فلیمی ئالوودە هەموو دیزانی فلیمی ئالوودە استراتیجی یەکەمی دروستکردنەوەی space بوو scene ی یەک دروستکردنی space ە تۆ وەکو بینەر بۆیە وا هەستەکەی لە ناو event ەکەی لە بەرەوەی ڕێک لە ڕیزی سێیەم دامناوی لە ڕیزی سێیەمی جمهور لەوێ دامناوی کە کاک شوان ئەچێتە سەر stage ەکە ئەگەر جۆ لێ بێت هەتا feedback ی مایکرۆفۆنمان add کردوتە سەری بۆیە و تۆ قەناعەت بە تۆ بکەم کە بەڕاستی مایکرۆفۆنەکەی کە لەسەر مێزەکەی ئیشەکە خۆی لە ڕاستیا ئەو مایکرۆفۆنە بە هیچ شێوەی ئیش ناکا و مایکرۆفۆنێک لەسەر stage ەکەی ئەو دەنگی کە تۆ جۆ لێ بێت تەنها لە مایکرۆفۆنە بچووکەکەی کە شاردراوەتەوە بە کاک شوانەوە ئەوەیە ئەو دەنگانەوەیش کە زیایە ئێمە ئەبێ بە تۆ بڵین لە space ەکە تا speaker ەکان لە پشتەوەن لە پشتی تۆ دانراون تۆ لەبیت لە بەردەم speaker ەکانی چا کۆمەڵی قسەکردن هەیە کرێ ئەوانەی دواتەوە قسە بکەن نێڵن جۆ لێبێ ئەوانەی بەردەمت چەپڵە لێبن کاک شوان لە پێشەوە قساکە speaker ەکانی پێشەوە دەنگی بەرزترە بەڵام speaker ەکانی دوا ئیکۆی زیاترە چکە دوورترە لێتەوە یعنی scene ی یەکەم دیزایانی تەواوی space بوو هیچی تر نەبوو یعنی space ێکمان دروست کرد لە خەڵک ئەو خەڵکەشی کە تۆ جوولێتی لە ئەوەڵەوە تا ئاخیری ئەو scene ە هیچی لەوێ وجودی نێو دەنگانە هەمووی بۆی دروست کراوەتەوە جارێکی تر بەڵێ نازم جوابەکە وەرگریانە کەواتە من وارەکەم هەڵگر بۆ خۆم. لە سەرەتاوە لە دیمەنی دوای ئەوە وابزانم کە چۆ ئەگرین من کە جە ئەڵم کە جۆ ئەگرین هەر کەسێک ئەو فیلمەی بینیوە یان ئەیەوێ سەیریکە چاو بنوقێنێت لەو کاتەیە چاو بنوقێنە جۆ بگرە هەستەکەیت ئەندازیاری دەنگ کراوە لەگەڵ جێگەکانە لە ناو دیمەنەکە لەگەڵ بۆ نمونە لەو دیمەنەی کە ئەو خانمە خەریکی هێلکەیە سووریەکاتەوە دایکی لە پشتەوەیە کچەکەی لەم لاوەیە یعنی ئەمە دوورن مەوداکان دوورن لەویا هەستەکەیت بۆ ئەویان لاڤێکت بەکارهێناوە لەم لاوە مایکێکت بەکارهێناوە هەستمە کرد مایکێکت بەکارهێناوە لەسەر تەباخەکە قرچەی ڕۆنەکەم جۆ لێ ئەبێ هەستمە کرد مایکێک بە کەوچکی پیاڵەکەوەیە بەڵێ بە دڵنیایی بە مێزەکەوەی خشەکە ڕاکێش کە بە دڵنیایی. پیاڵەکە ڕاکێشی خشەی پێ هەستمە کرد مایک بە زۆر پێم پێوە. خۆشە ئاوا گوێ لێ گرتە کاک سەرکەوت زۆر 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 دڵم خۆشە بە پاکی گەشتووە یعنی ئاخر کاک کاک ئەحمەد گیان من خۆم دەنگم تۆمار کردووە دەنگم تۆمار کردووە من بەیەک مایک کردومانە بەڵێ جار هەبووە هاتوین مایکمان بردۆتە خوارەوە ئەوە نییە لە دووبارەکردنەوەی دیمەنەکان مایکمان بردۆتە خوارەوە یان من خۆم داوام کردووە وتومە وەرە فلان کەس خانم فلان کەس ڕێبکە من ئەمەیە ترپەی پێت بگرم بەڵێ لای ئەمە ئەمە ئەمانم کردووە بەڵام دوای خستومەتە سەری منیش بەڵام ئەمەی تۆ من ئەڵێم هەستەکەم هەمووی بە یەکەوەیە هەمووی هێناوەتە ناو یەکەوە بەڵێ ئا لێرە تۆ چیم پێ ئەڵێی بۆ ئەمانە ئا ئینجا یەک شتێکی کە کەوتم خشەی شتەکان و هەموو خوڕەی چای ئەها ی قۆریەکە کاخرێتە پیاڵەکەوە ئینجا ئەمە زەمەنمان پێ پێشانەدات بەڵێ خەڵک ئەگەر جۆ بگرێ لەوێ هەستەکە ئەمە نانی بەیانی ئەخۆن زۆر زۆر ڕاستە زۆر زۆر باش لێ تێگەشی کاک سەرکەوت زۆر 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 سپاس بۆ تۆ کاک سەرکەوتیان لە لە فیلم دروستکردن لە sound design واز لە فیلم دروست من director نیم ناتوانم وەکو مخریجە قسە بکەم بەڕاستی ئێمە باسی دەنگەکەین واز لە مخریجی بەڵێ با کاک سیروان بێ بۆ خۆی دابنیشەویش جۆ بگرێ و بپرسێ بەدڵنیایی بەس مەبەستم مەبەسەکەم ئەمە بوو تۆ ئەتوێ وەکو مخریجێک وەکو cinematographer ێک بتوێ بەیانی بە visual پیشانی من بێ ینی بە وێنە پیشانی من بێ بەڵام چی لەو گرنگترە کاک سەرکەوت لەو گرنگتر بۆنە بۆنی نانی بەیانە بەڵام ئێمە ناتوانین بۆنی نانی بەیانیمان هەبێت لە دوای ئەو لەو گرنگتر چییە دەنگی نانی بەیانە دەنگی پیاڵەکەیە دەنگی هێلکە و ڕۆنەکەیە ئەو دەنگانەی کە خەبەریە کردینەوە جاران خۆی پێشتر بۆن خەبەریەکردین وەکو پێم وتی بەڵام ناتوانین بۆنمان هەبێ ئەکرێت دەنگمان هەبێ ئەو دەنگانەی کە لەویا دانراون هەمووی بە ستراتیج دانراون بۆیە نانی بەیانی بە تەواوی لە لای تۆ شیرین بکات بۆیە چاک بزانی کە ئەمە لە نانی بەیانیان جەوەکە زۆ زۆر هادیە هیچ شتێ لە گۆڕێ نییە دەردی خۆ کوردەڵێ تەنها نانی بەیانیە و هیچی تر ئەو دەنگانەی کە گوێ لێ بێ دەست دەستخۆشی لە کاکاری نەکەم یارمەتی دەرم بوو لە هەموو ئەو دەنگانە لە سەرسێت کاگاری کاکاریم بووم ئۆپەرەیتەی فیلمەکە بوو بەڵێ بەشێک لەو قرچە قرچی ڕۆن و هەنێ لەو شتانی تری وەرگرتووە بەڵام ئێمە بۆ نموناگە دەنگی ڕۆنەکەشم هەبێ کاک سەرکەوت دەنگی تر ئیزافاکە ئێمە پێوترێ sweet نە بە ئینگلیزی ئەکرێ لە لای خۆشمان بیکەین بۆ ترش خوێی کە باسێکاڵە تۆزە ترش خوێی بکەوەمانە تۆزە ترش و خوێەکەیت تەواو ئەو هەستە و پێگەێنێ کە ئەگەر بۆنیش نەبێت دەنگ ئەکرێ خەبەرەکاتەوە دەنگی هێلکە و ڕۆنەکە بێت تەنها هەست بووە هیچی تر نەبووە ئەو نانی بەیانە بەڵێ ئاخر ئەو هەستە ئەو گەیاندنی ئەو هەستە زۆر جوانە من ئازیزان با بزانم یەک دقەیەک بزانم بەڵێ بەڵێ با هەر بێمەوە لای بابەتەکان دوایی چونکە ناوەکان ئێستا لەلام دەرناکەوێت لەم لام دەرەکەوێت کاک ئەحمد بەڕێزتان ئاگاتان لە logline هەیە logline ە من بە کوردیەکەی ئەڵێم دێڕنامە بەڵێ ئەڵبەتە ئازیزان وشەی logline یان دێڕنامە ئەڵێین ئەمە وانەی زۆر لەسرە کۆمەڵێ وانە هەیە لێرە هەر لە فیلمسازان وتراوەتەوە باسی logline کراوە بەڵام من ئێستا ڕوونکردنەوەیەکی کورت لێرادەم logline یان دێڕنامە مەبەست ئەو لەوەیە کە تۆ ئەو فیلمە بە چەند دێڕێک باسی بکەیت بە چەند دێڕێک یعنی بگاتە چوار دێڕ سێ دێڕ پێنج دێڕ بەسە لەوە زیاتر نەبێت ئینجا من پرسیارەکەم لێرەوەیە خاڵێکی کەشەیە بەڕاست با ئەویش بڵێم گەلێ جار ناوی فلیم ناوی فلیم ئەو logline ێ ئەو دێڕنامەیە ینی بەو چەند دێڕە نامەکە ناوە فیلم پەیامی فیلمەکە ئەگەیەنێ ناوەکەش بە هەمان شێوە اینجا ئالوودە با بڵێن دێڕنامەیە کاک ئەحمەد من لە بەدەنگ جۆم لەو دێڕنامەیە بوو بەچی هەر لە سەرەتای فیلمەکەوە تا کۆتایی جۆم لە با بڵێن قوم لێدانی خواردنەوە بوو مەشروب ئەی بتڵەکە بوو جۆم ڕێی بتڵەکە بوو هەر لە سەرەتاوە تا کۆتایی وەکو دێڕنامەیەک ئەمەی پێوتم بژیت کاک سەرکەوت زۆر سپاس کاک ئەحمەد گیان ئەمانە وابوو بەڵێ بە دڵنیایی بە دڵنیایی وابوو هەر هەمووی لە جێگەی خۆی بۆەوە بێت بەڵێ بە دڵنیایی وابوو تاکە زەریکە ئێمە ئالوودەبوون بە هەر مادەیەک بێ کحول دەرمان جگەرە ئالوودەبوونی چزام هزار نەوعالە دوێبوونی تر هەیە هەتاکو نەڵێن ئەمە لە لای ئەو ئەم دەنگەی هەیە ئەو دەنگە شیرینە لە لای ئەو دەنگە لە گوێیەتی حتا تەنانەت حەزی لە دەنگی بتڵەکەیە کە بەتاڵە بێ کە دایەنێ کە سەری بتڵەکە ئەکاتەوە ئەمانە هەمووی دانراوە کاک سەرکەوت تەسەور ناکەی چەند دڵم خۆشەکە و قسا ناکەی تەسەور ناکەی چەند پێم خۆشە ئاوا جۆ لێگروە تەسەور ناکەی چەند پێم خۆشە کەسانی وەکو تۆ هەیە کە ئەو دەنگانیان وەکو خۆی لی تێگەیشتون ئەزانم بۆ دەنگی جگەرەکەەوەە بەرزە خۆی کوا دەنگی جگەرەوەە بەرزە لە لە ژیانی ئاساییە کوا دەنگی بتڵەکەوەە زۆرە ئێمە ئەمانەیە پێ بڵین ئەم کەسە گوێی لە هیچ شتێکی تر نییە لە دەوری تەنها جگەرەکەی نەبێت لەگەڵ بتڵەویستەکەی کە هەڵیات ئەمەیە هەموو سایکۆلۆژیای sound design لە فلیمی ئالوودەیە ئەمەوێ پێوە بڵێم ئەم کەسە تەنهایە تەنها لەگەڵ کحول تەنها لەگەڵ جگەرەیە تەنها لەگەڵ ئەو مادەی کە پێی ئالوودە بووە ئەمەیە هەدەفی ئەو دەنگانە کە دانراتەوە و تەسەور ناکەی چەند دڵم خۆشە بۆ قسانە کاک سەرکەوت چاوەکەمی نا لە خزمەتتام بەڵام من کە بە وردی جۆم گرتووە یەکەم شت کە وتم منیش هەموو ئەو دەنگانی کە دام ناوەتەوە هەمووی پێوتم قوربانتم وەکو وتم منیش خۆمەوە ئیشەم کردووە بەڵام وەکو تۆ professional انە نەم کردووە من لە خزمەتام تۆ گەورەی بێت من ئێستا ئەوە ئەبینمەوە یعنی کاڵم دەور ئەبینێت ڕۆڵی هەیە تۆ گەلێ جار سیناریۆ بەس ئەوە نییە لەم ماوەیە من لە چاوپێکەوتنێکە باسم کرد بەس ئەوە نییە تۆ کامیرەکە دابنیت و دوو کەس دقەیە دوان قسە بکات دقەیەک لەسەر شاشەیە قسە بکەن یەک کامیرە بێت یا دوو کامیرە بێ دوو زاویە بگۆڕێ زۆر زۆر ئەوە کەفرە ئەی دەنگ لە کوێیە ئیشی ئەی ڕووناکی ئیشی لە کوێیە مۆسیقا ئیشی لە کوێیە ئەگەر ئەمانە نەک تەواوکەر ئەبێ ئەبێ وجودی هەبێت ئەبێ لە گێڕانەوەی وجودی هەبێ فەرموو دەنگ لێرە وجودی هەیە یعنی جێ کاک سەرکەوت حەزم لێ شتێ ئیزافەکەم بۆی کاڵەن تۆ professional انەیشی تا کرد ئەکادیمیانەیشی تیا کردو ئەمە بەڕاستی زۆر نایگرمە خۆمەوە قسەیە بەڕاستی ئەوەنەی کە لەگەڵ دەنگا بووم بە نازانم دەنگ بۆ بە بەشێک لە ژیانم ئەشمێ گۆڕانکارێکی زۆر گەورە بکەم و دڵخۆشم بۆی لە ماوەی سێ چوار ساڵە گۆڕانکارێکی زۆرم کردو بە ئەگەر بە ڕێگرتنیش بێ لە هێنانی کەسی بیانی بۆ بۆ بواری دەنگ ئەمە ئەمە شتێکی زۆر دڵخۆشکەرە بەڕاستی خەریکە بە تەواویەوە بم بڕەکەین بەڵام ئەوەی کە پێمەوترێ بە professional انە بە ئەکادیمیانەیشی کردووە نا زۆر نایگرمە خۆم ئەویان بەڵام ئەتوانم یەک شت بڵم ئوستاز فێر بووم زۆر هونەرمەندانە ئیش لە دەنگا بکەم ئەمە ڕێگە ڕاستەکەیە فێر بووم هونەرێکی تایبەت بە خۆمم هەبێ منیش paint ەم منیش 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 ڕسم دروستەکەم ئەو ڕسمەی من ڕەنگی تایبەتی خۆی تایە ئەو ڕسمەی من شتێکی ترە ڕەنگەکان من خۆم هەڵم بژاردون هەمووی ڕەنگی خۆمە حەزم لێ کام ڕەنگە لەگەڵ کام ڕەنگە گونجێ تەواو وەکو هونەر و وەکو هونەرمەند ئیشی تیاکەم ئەژینا نازانم professional ی چیە و نازانم ئەکادیمی چیە ئەوەنەی کە وەکو هونەرمەندێک ئیشی تیاکەم بەڕاستی من لەسەر professional شتێ بڵێم بەڵێ فەرموو ئازیزان لەم وڵاتانە با بڵێن ببورن من ئێستا لە سلێمانی و کاک ئەحمەدش لە هەولێرە لە هەولێریم بەڵێ بەڵێ لە ئەمریکا یا لە بەریتانیا یا لە ئوسترالیا لە کەنەدا professional بەو کەسە ناڵێن کە دکتۆرای هێناوەتەوە وەرەقەیەکە لە ماڵەوە دایناوە بەدڵنیایی زۆر بەدڵنیایی professional بەو کەسە ئەڵێن ئەگەر شەهادەشی نەهێنابێت کە قوڵ بێت کە نی خوێندبێ بەڵام کارەکەی professional بێت کارەکەی وابێ ئەم لەگەڵ یا ژیابێت professional ئەوەیە ئەبێ مێشکی ئەو کەسە هیچ شتێکی تکەی تیا نەبێت دۆمینەی تیا نەبێت تاوڵەی تیا نەبێت چایخانەی تیا نەبێ نێرگەلە کێشانی تیا نەبێت بەس ئەو بوارەی خۆی تیا بێت ئا تۆزێکیش ئەگە برسی بوو نان و ماستێ بخوا لە کاتی ئیشە بەس ئەگەر ئیش نەبوو تایمشی دۆمینەگەی چونکە من حەزم لە دۆمینێ لەگەڵ سەرکاری برامە مەبەستم یعنی مەبەستم مەبەستم ئەو نییە کاک ئەحمە یعنی professional ئەو کەسەیە کە مێشکی بەتاڵ نییە بچێت تەزبیح یاری یار بە تەزبیح یاری بکە بە شتێکی کە لە وەختی بەتاڵ نییە وایە بۆ هەم لە هەموو بوارەکانە وایە اینجا ببورن من کە ئەم قسەیەکەم ئەمە تانە نییە بۆ هیچ کەسێک تکایە بەو بەوینە وەری مەگرن بەڵام بەس مەبەستم ئەوەیە ئەوە نییە کە بڕوا دکتۆرا ماستەر بە تەزویر بێنێتەوە بە پارە بێنێتەوە و بێوێ بچێ لە جێگەیەکە دەرس بڵێتەوە ئەوە نییە لەم وڵات لەم وڵاتانە لەو وڵاتانە ئەو کەسێک کە ئەچێ ئیشەکە شادەکەی پێیە بەڵام ئەگەر ئەزمموی نەبێت ئەکەوێتە خوارەوە کاک سەرکەوت من نەزانانی بۆچی ئەو قسەیم کرد چونکە چونکە مادەم بەرکەوتنم هەیە وەکو مامۆساک لەگەڵ ئەو کەسانێک کە لە هەنگاوی یەکەمانە ئەکرێت لە هەنگاوە سەتاییەکانە بن وشەی professional و ئەکادیمیا کە بەکارهێنی لەلایەن قورسە بێت شێوە لە شێوەکان هەوا هەستەکەن کە ناگەن بەو پلەیە وانە ئەکرێت تۆ ئێستا لەو پلەیابی ئێستا ئەم لەم هەنگاوی کە تایت ئەمڕۆ ئەمڕۆی تۆ ئەکرێ لەویابی لەو جێگەی منابی ئەگەر تەواو خۆتی بۆ دابین کەی ئەگەر تەواو لی تێبگەی ئەگەر ئەگەر هوەرێکی تایبەت بە خۆتە هەبێ باوەڕ بێ هیچ paint ێک کاک سەرکەنجا من زۆرم حەز لە بواری ڕسم کردن و شتانە لەگەڵ ئیوان خان لەم ڕۆژانە خەریکی مناقەشەی شێوەش بووین من زۆرم حەز لە بواری ڕسم کردنەوە شانە خۆم ناتوانم ڕسم کەم بە زۆر متعی لێبینم و زۆری بەش sound design یشم هێنم ئەتوانێ ئەویش ببێ بە هونەرمەندێکی شێت ئەتوانێت بێ بە هونەرمەندێکی چوزانم زکر کا بە دیار ئەو هونەرێک کە ئەوێ دروستیکە ینی بکەوێتە خەڵوەتەوە لەگەڵی لەگەڵ یابێ لەگەڵ یابێ حتاوەکو ڕێگەیەکی تایبەت بە خۆی دروستەکە خۆشت نییە لەوەی مەمچێ professional چی ئەکادیمیا چێ کە تۆ ستایلێکی تایبەت بخۆتە هەبوو تەواو ئیتر تۆ هونەرمەندی بەڵێ بەڵێ هەر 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 بۆ نمونە یعنی ئەو گۆرانی بێژانی خۆمان ئەو کەسە بە توانایانی خۆمان لە هەرچ بوارێکە لە بواری ئەدەبە لە هەرچ بوارێکە کەسانێک بوونە professional بوونە بە بە مانای کەلیمە بەبێ ئەوەی هیچ جێیەکشیان خوێند بێ با بێمە سەر هەر لەسەر ئەم قسەیەمان کاک زانا عەلی ئەڵێ ناوەکەی لێرە دەرنەکەوتووە ببوورە کاک زانا نازانم کێشەی تەکنیکیە لە ستۆدیۆکە لە لای من بۆیە ناوەکە دەرنەکەوتووە ئەڵێ ئەحمەد ناتق سەرکەوتنی ناتق ئەگەڕێتەوە بۆ ئەوەی کارەکەی خۆی خۆشەوێت بۆیە سەرکەوتووە من دڵنیام ئەتوانێت داهێنانی زیاتر بکات بینینەوە خۆی زۆر داهێنەرە بەڕاستی زانا علی کەسێکی زۆر داهێنەرە ئەو پێشمەڵێ ناتەقەوە بۆیە نووسیبووی ئەو هەر خۆشحاڵم لێرەشە کاک هۆشەنگ خۆشناوەڵێ سڵاو دەستان خۆش لۆ بەرنمەی ئەم شەوەش بۆ فلیم سازان ئێمە زۆر زۆر سوپاس دەکەین ئەوە بۆیە ئێستا و سڵاو شتا خوێنمەوە چونکە ناویان دەرناکەوێت لای لای دەکەوێت لە ستۆدیۆکەم بەڵام لەم لا نازانم بۆ دەرناکەوێت کێشەیە من دوو دوو ستۆدیۆکەم لە دوو جێوەین کردووە با بێمە سەر ئێرە وابزانم پرسیارە کاک سەرکار ناتقەڵێ ئەمە براشیری هەکەمە ئەڵێ ئەڵێ وەکو دوو برا قسە ناکەم وەک هاوڕەیەکیش قسە ناکەم وەک بینەرێک ئەمە ئەڵێم کاک ئەحمد لە فیلم و کۆی ئیشە کوردی گرنگی دەنگی پاشان پیشانە پیشان نا کە لە فیلم و هەموو ئیشەکانە دەنگ ئەبێت گرنگی تەواوی پێ بدرێت و بەشێکی سەرەکیە بەڵێ کاک سەرکار وایە من لەگەڵتام لە سە تا سەد دڵنیای هەر سەرکار ینی هەر مادەم وتی برا بران مۆزۆی برانا سەرکار خۆیشەکە لەو گەنجانەی کە هەوڵێکی زۆرە بەڕاستی و لە بیرۆکەی تازە نەوەستاوە گەنجێکی زۆر ماندوو نەناسە یعنی ئەو ئەو لە بوارێکی ترا و لە بواری دروستکردنی بەرنامە و کاری تەلەڤیزیۆنیۆمانە زۆر پێشکەوتوە کاک سەرکەوت هیوادارم لە نزیکەوە چاو پێ بکەوێ حەزەکەم لەگەڵی دانیشی من خۆشحاڵم ئەگەر لە چی بوارێکە کاک ئەحمد وەڵام جا لە چی بوارێکە باشین حەزەکەم لەگەڵ تا دابنیشە بۆی خۆی لەگەڵ خۆتا قسە بکا کاک سەرکار سەرکار نەجمە ئەستێرە ئەستێرە بچووکەکەی ماڵی ئێمەیە چکە برا بچووکمانە. بەڵێ بەڵێ خوا لە یەکتان بن من بۆ کاک سوورێنیش پەیوەندیم پێوە کردووە چەند جارێک بەڵام نازانم سەرقاڵە چی بوو بۆی بێتەویش لێرەوانەیەک بڵێتەوە هەر ڕێک نەکەوتووە بەس کاک سەرکاریش ئەوەی تر من کاک سەرکار لە فەیسبوک لەگەڵ منە هەوڵدا هاوڕێتیەک دروست کە بە نزیک بینەوە لە یەک ئەم قسەیەم نەک بۆ کاک سەرکارە ئازیزان بۆ گەنجەکانی تریش هەر کەسێک ئێوە ئێوە شکەبن کە توانایەکی هەیە بتوانێت بێوانەیەک بڵێتەوە و ئێمە سوودی لێ ببینن ئاگادارم کەنەوە من لە خزمەتیابم حەزەکەم بێتە ئێرە گەنج بێ هەر تەمانێک بێت لە هەر جێیەکی کوردستان نابێت یعنی بە هەر زارەکێک بێت بە بادینی بێ بە لوڕی بێ بە هەورامی بێ من لەگەڵیان هەوڵە دەین ئاسانکاری بکەین بۆی بە یەک بگەین بتوانین سوود بە هەموو بگەێنین ئەوە لە خزمەتە ئازیزان زۆربەتان سڵاوتان ناردووە من هەموو جارێ سڵاوەکان دانێم ڕێزم هەیە بۆ هەمووتان ڕێزم هەیە بۆ بەڵام لێبوردنەکەم ئێستا کە دای ئەنێم ناوەکانتان دەرناکەوێت ناوەکان ناوەکان نابینم بەس بەعزێ قسە ئەناسمەوە بەس من لێرە ئەیان ئەزانم یعنی چێ شتی ناردووە مەگەر ئاوا بیخوێنمەوە با بێمەوە لای لای پرسیارەکانی خۆم و ڕوونکردنەوەکانی خۆم کاک ئەحمەد گیان تۆنی دەنگ دەنگ ئازیزان تۆنی لە زۆر جێیا تۆن ئەگۆڕێت بۆ نمونە ئەکتەرێک کە ئەڕوات پشتی لە کامیرەیە وە قسە ئەکا دەنگی تۆنێکە بەڵێ کە دێتش بەرەو ڕووی کامیرە دەنگی تۆنێکی کەیە بەدڵنیایی ئەمە ئەمە یەک بێجگە لەوە مەسەەن بۆ نمونە لە جێیەکە کاک ئەحمد خۆپیشاندانەکەیە ئا خۆپیشاندانی سەرجادەکە بەڵێ ئەکتەر شوان عتوف لە ناو سیارەکەیە لە ناو سیارەکەەوە کە گوێی لە دەنگی خۆپیشاندانەکە بێ کە ئێمە جۆمان لێبێ هەستەکەین لە دەرەوەی تۆنێکی کەیە بەڵێ بە دڵنیایی بەڵام کە کامیرە ئەچێتە دەرەوە هەتا کە شۆتێک گۆڕە دەنگە گۆڕە بڵێ شوانە با بڵێن شوان لە کادرە لە ناو سیارەکەیە اینجا دەنگی خۆپیشاندانەکان تۆنێکی کەیە بەڵێ بە دڵنیایی وەکە شوانیش قساکە لە ناو سیارەکەیە تۆنی دەنگی جیاوازە کاک ئەحمد ئەمە ئەمە چۆن ئیشت بۆ کردبوو چەند ئاگات لەمە بوو کاک سەرکەوتەمان هەموو ئەوانە زۆر بەوریایی ڕیکۆردی بۆ کراوە بەڵام ئەوەی مزاهرەکە گەر باسی لە پێشە باسیەکەین کە ئەکتەر دوورەکەوێتەوە بۆچی دەنگە گۆڕێت بۆ کە نزیکەکەوێتەوە بۆ دەنگ ئاساییە بێتەوە ئەگەر هەر لە ژیانی ئاسایی یا سەیری بکەین ژیانی تەبعی خۆمان کە کەسێک قسە بۆکە لە بەردەم تا جۆ لە هەموو frequency ەکانەوە بە یەکسانی بە یەکسانی جۆ لە low mid high بە یەکسانی جۆ لێ بێ باشە ئەگەر ئانەی لە دەنگ بە تەواوی تێبگەن ئەزان باسی چێکم کە کەسێک لێو دوور بکێتەوە یا پشتی لێو بێ ئەو frequency بە گوێەکانی تۆ ناگات high frequency ە دەنگە تیژەکان بە گوێ تۆ ناگات چونکە ڕووی دەمی لە تۆ نیە ڕووی دەمی لە جێگەیەکی ترە ئەم high frequency ئەگەر بێ بە تۆ بگە ئەبێ بکەوێ بەر دیوارێک و بگەڕێتەوە بۆ تۆ high frequency ش قوتی ئەوەی نییە بگەڕێتەوە لەبەرەوە تەنها تۆ low frequency ەکان پێدەگەنەوە چکە low frequency قوتی ئەوەی هەیە بڕوات و بگەڕێتەوە بۆ تۆ لەمە تێگەشتین کە لەمە تێگەشتوین ئێمە هەگەر دەنگێکی زۆر وشکمان لەبەردە سابەکان mic ە بچووکەی ئێرێ بڕوات و بێ هەر یەکشتە ئەبێ shift ی کەین ئەبێ کە ڕۆی high ببڕین هەتا دوورەکەوێتەوە کە گەڕایەوە high بێنینەوە هەتا نزیکە پێێتەوە جارێکی تر یعنی بەس یاریکردنە بە frequency ئەمە ئەمە گۆڕینی ئەو ئەو بعدەیە ئەو space ەیە کە هەموو کاتێ باسیەکەم ئەمە یەک مزاهرەکەش تەبان مزاهرەکە بە جار ڕیکۆرد کرا ئەو مزاهرەیە تۆ ناتوانانی کۆنتترۆلی بکەیت shot دوای shot shot دوای shot هەتا وتاف کێشانەکان فەرقیە بێت وتاف کێشانەکان زۆر فەرقیە بێت کە تۆ بە پێی shot ەکان مزاهرەکە دابنێی ناچارە بی دەنگی مزاهرەکەی سەرسێت هەمووی لابەی ئەوەی لە shot ەکان هەر هەمووی لابیت هەمووی بە یەکجاری فڕێ ئەیتە دەرەوە ئەوەی کە هێنی ئەو مزاهرەیەکە ڕیکۆرد کردو بەجیا تەوان دوای هەموو shot ێک ئەو دەنگانەی کە پێویست بۆ ڕیکۆرد کرێت ڕیکۆردمانە کردەوە بیرمیەوە مزاهرەیە لە ناو کافێی زۆر ئازیز و خۆشەویستم کاک بەهادین نێت کافێ لە ئەمنە سوورەکە لەوێ لە ناو حوشەکان ڕیکۆردمان کرد ئەو مزاهرەیەمان جارێکی تر ڕیکۆرد کردەوە هەموو extra کان من لە لە یەک کۆ کردەوە جارێکی بە mic ێکی XY بە mic ێکی stereo ڕیکۆردمان کردەوە ئەمەمان بەڕێکی کردە ژێری کاک سەرکەوت ئەمە خەتێکی full range ە وایە؟ low mid high ئێستا بۆم شەرح کردی کە ئەکتەر دوور بکێتەوە ئێمە یاری بە frequency یەکانەکەین وانە ئێ هەمان شت لە ناو سیارە یاریمان بە frequency گرۆ چ frequency یەک لە ناو پەنجەرەیە ئاەت کاک سەرکەوت چ frequency یەک لە ناو پەنجەرایەتە ناو سیارەکەەوە بەس low frequency یەت mid یش نایە چونکە mid ناتوانێت پەنجەرە ببڕێ بێتە ناو سیارەوە کە بۆ گۆڕا کاک سەرکەوت هیچ شتێکمان ناکرد بەس تەنها تەنها بۆ ئەوەی بە تۆی بینەر بڵێم کە بەعدەکە گۆڕا و کامێرە گۆڕا دەنگیش گۆڕا لەگەڵی چیمانە کرد speaker ەکانمان shift ە کرد پێشەوەمانە هێنا دوا دواوانە بردە پێشەوە هەموو هەموو shot ێک کە ڕوو کردایەتە ئێرە دوو speaker ەکەی ئێرەمانە هێنا ئەم سەر دووانەکەی ترمانە بردە ئەو سەر چکە ئێمە تعامل ماگە 5.1 ناکرد وازمان لە سنتەر هێنا بوو سنتەرمان بۆ کاکشوان دانا بوو هەموو کاتەکە سنتەر لە لای کاکشوان بوو چکە دیالۆگ دایمە بێ لە سنتەرا بێ بەڵام ئەوەی کە بچێتە ناو سیارەکە و بێتە دەرەوە یا دوورکەوێتەوە چکە دوور کەوتەوە دەنگیش دوور کەوتەوە لەگەڵیا ئەمانە تەنها یاریکردن بوو بەس frequency هیچ چیترنا نە dynamic نە هیچ شتێ تەنها frequency بەڵێ لە ناو تا دامەکەش بۆ باسکەم دامەکە باسیکە حەزەکەمەوانە باسیکەی خۆ چونکە ڕازی بە دامەکەوەگەم چاوەکە مینانە من پێم خۆشە چونکە ئەوەی کە من ئێستا لەم جیاکە بۆ باسەکەم کە جۆم گرتووە و سەرنجم خستۆتە سەری و بۆی لەگەڵتان مناقەشەی کەم زۆر زۆر سپاس دامەسیلەکانەوە لای تۆیە بەڵێ فەرموو بەدڵنای کە پێچەکاتەوە بڵێن لە ئەم نەسوورەکە پێچەکاتەوە کە ئەڕوا بە خێرایی ڕاتەبەنم ئەم ئەم کارکتەرە شڵەژاوە تووشی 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 چەند تووڕەبوونێکە بێ لە ساقی تر ئەم هۆرنانە ئیزافە کراوەتەوە جارێکی تر لەسەری بۆیە ئەم سترێسە بگەێنین و هەتا لە یەک بەرنمێک تریشاوتم ئاسانترین ڕێگە بۆ ئەوەی بڵێ ئەم ساقا سترێسە تەنها هۆرنە هیچی دنیا هۆرنی درێژ هۆرنی درێژ یەکسەر پێتەڵێ کە سترێسە و ساقا مەجالیتانی کە سارەکە بە خێرایی ڕوە دامەکە بیرمێت ئەو کاتە سترێسی ئەو بوون کە دامەکە بکەن یان نیکەن یعنی هەر بەڕاستی دامەکە بکەن یان نیکەن ئیترەوە بوو لەگەڵ کا خەیبەر جا ئێمە لەگەڵ کا خەیبەر ڕەفیق بەڕاستی یعنی یەک connection ێکی سەیرمان دروست کرد بۆ کاک سیروانی شۆک و مخرێجی شەکە بەڵام لەگەڵ کا خەیبەر connection ێکی سەیرمان دروست کرد زۆر زۆر یعنی دانسێکی جوانمان دروست کرد بوو سەمایەکی جوانمانە کرد پێکەوە گوێگرتن یعنی سیر بوو شتێکی سیر بوو ئیشێکی یەکەم جارمە لەسەر set ببینم sound department لەگەڵ camera department ئەوەنە بگونجێن بێکەوە لەسەر set لەوێ پێم وتن وتم کاکە گیان ئێوە بەس پیشانی بن کە کاکشوان بەر شتێکە کەوێت بەس ئەوە پیشان بن دامەکە دانێن بۆ من وا دروستەکەینەوە کە بەڕاستی دامەکە خۆ ئەژنا و دامە بەر هیچ شتێ نەکەوتەوە هەمووی دەنگە هەمووی کاریگەری دەنگە ئەژینا سیارەکان هیچی بەر یەکتری نەکەوتون بگرە پارێکی زۆریشم گەڕانەوە بۆ کاک سەرهەڵدانەوان ئەوان وتم بە خۆش خۆ لە سینەمایە کاک ئەحمەد جان پێویست ناکە تۆ بێ دیمەنێک بە کاملی پێشان بی ئەوەڵا شتێکم بیرچوو کاک سەرکەوە باسی سینەما فەرموو لە کاکە هەموو کەس دەتوانێت دەنگی دام دانێ وایە سڕێکتە ئێستا سڕێکتان پێڵم ئەمەتان بیر بێ باشە لە sound design م بەڵام لە sound design ە یەک speaker هەیە تۆزە ئیمال کراوە چونکە تعاملکردن لەگەڵ یا قورسە ئەو speaker ە ناوی subwoofer ە sub sub ی گەورەیە sub ی ووفە باش ئەگەر من بێمە داواکە بە تۆ بگەێنم تاکە ڕێگە بۆ منەوەیە یەک sonic ی یەک دەنگی sonic ی low super low زۆر لە خوار بیستەوە بکەمە ناو subwoofer ەکەوە ئەزانی بۆچی بۆیە لەو لەحزەیە ئەو هەزەی کە تۆ جۆ لێ نیە بەڵام بە لەشەیەگا پێو بگا بۆیە دامەکە وەکو هەستی هەزەیە کە sub ەکە بۆ تۆی دروستەکە چونکە کاک سەرکەوت لە خوار بیستەوە هەموو sonic wave ێک لە خوار بیستەوە بیکەیتە sub ەوە تەنها لەرە دروستەکە وەکو دەنگی TNT دەنگی TNT لە خوار بیستەوەیە و decibel ەکەی زۆر گەورەیە بۆیە دنیا وێرانەکە ئێمەش sub ەکەمان هەیە ئێمەش دەتوانین دنیا وێرانکەین دامەکە واو لەکەم تۆ بلەریتەوە بۆ لەحسەیەک بە یەک سانیە یا یەک سانیە و نیوێک تۆ بلەریتەوە ئەم ئەم لەرانەوەیە لە جانتا واو لەکە کە باوەڕ بە دامەکە بکەیت لەسەر screen ەکەی کەی بینی بەڵێ دەسەکانە خۆش بە کاکە ئەحمەدجان وەکو وتم من بەس کە جۆم گرتووە ئەوەم جۆ گرتووە کە لەلام تێبینی دروست بووە بەڵام ڕوونکردنەوە و چۆنیەتی ئیشکردنەکانەوە لای تۆیە چونکە سڕاتانەمێ ئەم شو هەچی سڕاتانەمێ تۆ ئەندازیاری دەنگی من ئەندازیار نیم من professional یم لەو بوارەیە ئازیزان شتێکی کە هەبوو لە بۆ نمونە لە زیندانەکەیە. ئەوە نیە زیندانەکان لە حەوشەکەیە کە دێن و ئەڕۆن من جۆم لە ترپەی پێ و لەگەڵ پێیا ئەبوو لە دوورەوە ئەهاتون وەچوون بەڵێ لایەکەوە دەنگێکە هات سێرمە کرد دەموچاوەکە کە لای ئەکردەوە من جۆم لە دەنگەکە بوو هەقی بوو ئەو ئەکتەرە لاکاتەوە کە ئەو ئەکتەرە لای کردەوە ئەگەر دەنگێک نەبوایە لێرەیا گلەییم لە کاک ئەحمەد دەکرد دەموت کاک ئەحمەد ئەو ئەکتەرە لای کردەوە لە پشتەوەیە ئەوە لە background ی دوو کارەکتەرەکەیە کە قسە ئەکەن زۆر ڕاستە زۆر زۆر ئەمانە چیت کردبوو بۆی کاک ئەحمەد کاک سەرکەوت خۆزگە هەمووی وەکو تۆ سەیری بکرد نازانم چەند کەسی تراوە سەیری کردووە وا گوێی گرتووە چونکە ئەگەر تۆ دیقەت بی من نەم نووسێ sound design ە چونکە من دیزاینم نەکردو من وا نووسی بووم sound mix و edit لەبەرەوەی زۆر realistic دروستم کرد بوو بۆیە تۆ هەستی پێ نەکەی بەڵام کاک سەرکەوت هەستی پێ کردو زۆرم پێخۆشە زۆر زۆر من زۆر بۆ realistic چووم زۆر بۆ realism چووم بۆ هیچی پێوە دیار نەبێ یەک شت بەس کاک سەرکەوت لی تێگەشت و ئەشزانێ کە چیمان کردو کاک سەرکەوت ئەوش کاک ئەحمەد با قسەکە ببڕم من کە ئیشم کردووە خەلەلەکەی خۆمم بینیوە یعنی من بە مایکێکەوە چوومەتە سەر set سەر هەواری فلیمسازی و دەنگم تۆمار کردووە دوایی کە سێرەکەم کێشەکانە بینمەوە سەیری دیمەنەکە ئەکەم ئاه بۆ ئەو دەنگەم تۆمار نەکرد بۆ ئەو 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 حرەکەیە بۆ دەنگێکم بۆ دانەناوە ئەوەیە بۆ ئێستاڵە مەڵم کاک ئەحمەد و بۆشایانەی دروست نەکردووە بە بڕای من نابێت تەمەڵی بکەی لە sound design ە sound design هەموو جارێکە وتوما بێ sound design چیرۆکی خۆی هەبێ ئەمەیە مەوزوعەکە ئەبێ هەنێ visual یش کە نایبینی تۆ بتانی ئیزافەکەی باشە هەر لەو دیمەنی هینا تۆزە شت شیکەمەوە لەنا ئەو دیمەنەی بەڵێ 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 بە ئیسراحەتی خۆشی کەرۆ تۆزە شیەکە کەم هەیە و ئەشمەوێ لەسەرەوە زیاد بڕۆین بەڵێ زۆر زۆر باش ئەو دیمەنی حوشەیە گەر بیبینن کۆمەڵێک لەسەر قادرمەکە ئەو قادرمە ئاسنانە دانیشون قساکەن بەڵام ئێمە من چیم کردووە بینەر چاوی کامێرەیە لەویا یعنی لە ناو حوشەکەیان من شوێن کامێرە کەوتم کامێرە چاوی لە هەرچی بێت دەنگیش لەوەیە بەڵام چۆن لە ناو ئەم پێنج speaker ەیە نەک ئەوەی لە هەر لە پێشەوە بێت و ئێمە ئاوا بسوڕێنەوە لە ناو پێنج speaker ەکەیە ئەگەر کامێرا ڕووی لە پێنج کەسەکە بێ قسە بکات و دوایی پشتیان تێبکات دەنگیان پێنج کەسە هەرەمێنێ بەڵام ئەچێتە پشتەوە بۆیە وا هەست بکەی لەگە کامێرەکە ئەسوڕێتەوە تۆ چاوی تۆی ئەسوڕێتەوە ئەگەر هیوادارم ئەم جارەگە سەیرتان کردو دیقەتی شتانە بم بەڵام شتێکی تر کە زۆر گرنگە بیزانن دەنگی پێ ئەو shotgun ەی کە دای ئەنێن بۆ dialogue ئەوەنەی ئۆپ boom operator ەکە خەمی ئەوەیەتی dialogue ەکە وەرگێ خەمی ئەوەی نە دەنگی پێکە وەرگێ بەڵام دەنگی پێ گرنگە وایە دەنگی پێ لە هیچ فیلمێکی دەرەوەشا وەرناگیرێ لەسەر set دەنگی پێ ئیزافە ئەکرێت دەنگی نعلەکان لەگەڵ کاکارینا زۆر دوای record مان کرد هەر لە ناو هەمان حوشەیە زۆر دوای record مان کرد ئەمانە هەمووی ئیزافە کراوە تۆ تۆ ئەبێ ئەم ئەم ئەبێ ئەم دەنگی پیانە هەر هەمووی لە جێی خۆی بێ وانێ کاک سەرکەوت بەڵام لە هەمووی گرنگ لەگەڵ لەنجەکەی بێت زۆربەی جار پێیەکە دیار نییە جا خۆزگە بزان بزان خۆزگە بزان چەند قورسە sync کردنەوەی ئەو بەڵام بەڵام شتێکی تر زۆر زۆر لەوا گرنگە ئەگەر دیقەتتان نابێت پۆلیسەکان کە یەن پۆلیس و حەرەسی سجنەکان پۆلیس و حەرەز ئەگەر بێت لەنا ئەو فیلم و شتانە کە یەن دەنگی هیچ شتێک بە گیانیانەوە نییە نە دەنگی ئاسن نە دەنگی دەمانچە نە دەنگی کەلەپچە نە دەنگی هیچ شتێ دەنگێکی وشکی بێ هیچ foley یەک باش بۆ ئەوەی سەیگە گرنگترین دیزاین بۆ دەنگی پێ کە بتێ بڵێ ئەم کەسە هێزی زیاترە لە کارەکتەرەکەی بەرامبەری دەنگی پێیەتی وایە دەنگی پێی ئەبێ گەورەتر بێ دەنگی پێ ئەبێ زۆر لە بۆ منە ئەو دەنگی نەعل نییە ئەم دەنگی پوتێکی خۆڵاویمان بۆ داناوە یعنی کپ باشە بۆی گەورەتر بێ لەگەڵ هاتنا لی بترسی لەو مهمتر چیم کردووە دەنگی کەلەپچەم گوێ لێ لە هەموو حرەکەیەکا دەنگی کەلەپچەم گوێ لێ جا دەنگی کەلەپچە زۆ زۆ سامناکە وەکو دەنگی چەک وایە دەنگی کەلەپچە زۆ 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 سامناکە کە پۆلیسەکان ئەجوڵێنەوە بە بەردەوام جۆ لە دەنگی کەلەپچەی پشتێنەکانیانە ئێ خۆ دەنگ کەلەپچەکان بە پشتێنەکانەوە هیچ ناجوڵێ ئەم جارە دیقەتی بەمزانە کەلەپچەکان هیچ ئەجوڵن بەڵام دەنگەکە و گوێ کە دەنگەکە و جولیە ئەم هەستە تیاتێ کە ئەم کەسە توانای بەدەنی و ینی لە ڕووی یاسایی و توانای لەو زیاترە قوتی بەسەر یاشکێتەوە ئەم دەسەڵاتی هەیە ئەم لەو گەورەترە ئەم کلاسی یەکە باشە ئەگەر دیقەت من کە پۆلیسەکانیش بەویاڕۆن جۆمان لە دەنگی کەلەپچەکەی ئاڵە تاک تا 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 تا. یەتەوە تاک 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 بۆی جۆمان لێبێ کە یەت وەڕوا دوورەکەوێتەوە لێ یەتەوە بۆی بەڵام کە یەتەوە جۆمان لە چیترە جۆمان لە دەنگی ڕادیۆکەیەتی ڕادیۆکەی جاروبارەش تەڵێت یعنی ئەم سجنە کۆمەڵێ زیندانی زۆر خەتەری تیا ئەم زەلامە کراوەتە جێگەیەکەوە کە هی ئەو نییە ئەگینا ئەم حەرەسانە بۆ ئەمەنە strict ن بۆ ئەمەنە بە جدی ئیشەکەیان کردووە ئەمانەیە سایکۆلۆژیای sound design لە ناو حوشەی سجنەکە دەسەکانەوە خۆش بێ پرسیارێکی کە کامە زۆر گرنگە لە کاری professional ی جیانیە ئەکرێت ئێمە لە فستیڤاڵەکانە کابینین بۆ نمونە وەکو دەنگ خەڵات وەرەگرن سیرەکەین یەک کەس نایەتە سەر stage سەر سەرکۆکە بۆ خەڵات وەرگرن یەک ستافی گەورە دێنە سەر سەر stage خەڵاتەکە وەرگرن تۆ لەم ئیشەیە من هەستمە کرد ستافێکی گەورە لەگەڵ تا بێت چەند کەس لەگەڵ بوون بەس من و کاریم بووین کارین لەسەر set لەگەڵم بوو بەڵام لە post production خۆم بە تەنیا بوو باش ئەمە تۆ خۆت بە تەنها ئەم هەموو ئیشەت کرد بەڵێ ئەتوانی باسی ئەوەمان بۆ بکەی بۆ ئێمە لە فیستیڤاڵە جیهانیەکانە گروپێکی کامل ئەبینین ئەم گروپە ئیشیان چییە؟ تۆ چۆن ئیشی ئەو گروپەت تەواو کردووە؟ من ئیشی ئەو گروپم بە stage تاو کردووە کاک سەرکەوت ئەمە زەختێکی زۆرە و غەڵەتی زۆریش بەسەرا تێپەڕێگەر کاتێ نەبێ بەتابێت کە کاتێ نەبێت غەڵەتێکی زۆرە بەسەرا تێپەڕێت چونکە تۆ ئەگەر دەرهێنەرش جۆت لێ بگرێ ئەگەر دڵنیایی ئەوانەمانە مشکلانەمانە من بە stage ێکم کاک سەرکەوتجان هەموو ئەم stage انە کارەکتەری تایبەت بە خۆی هەیە ئەو کەسانن کاچن بە گروپە چنە سەر set من stage ی یەکەم edit کردنە یعنی project دروستکردنە edit ەکەی بەس edit ی dialogue ەکەی edit ی هەموو شتەکانەکەی stage ی دووەمم mix کردنی dialogue ە ئەمە کەسیشی تر ئەمانە stage ەکان هەمووی کەسی ترن باش stage ی stage ی سێم Foley دروستکردنە Foley و ambience و هەموو ئەمانەی تر stage ی چوارەم دیزین کردنە stage ی پێنجەم میوزیک mix کردنە stage ی شەشەم میکسی عامە ئەمە شەش کەس شش کەسم گرت کاک نەورۆز تەنیا کردوێت هەر تۆ میکست کردووە لێ کاک نەورۆز میکسی کردو بەڵام من mastering م کردو بەڵێ بەڵێ ئەوە ویستمەوە ڕوونکردنەوەی بزانم بەڵێ mix mix جیا هەموو کەس توانێت میکسکا کاک نەورۆز میکسێکی جوانی کردبوو بەڕاستی بەڵێ ئەو بەنیازم لەگەڵ کاک نەورۆزە هێشتا ئاخۆی ماگادار نەکردوتەوە بەس بەنیازم چونکە بۆ فیلمی ئالوودە بە تایبەت دانیشتوم اینجا میوزیکی فیلمی ئالوودە زۆر جوان بوو process ەکەی زۆر زۆر جوان بوو لەگەڵ ئەویشە ئاوا مشتومڕێ بکەین بەڵێ ئەو ئەو خطوەیە چۆنە تۆ زۆر جار داوای stem ەکانەکەی بەڵام وازام لە ئالودا داوای stem ەکانم نەکرد چونکە بە بۆنەی تەکنەلۆجیاوە توانیمان لە ڕێگەی سیستەمی DTS بتوانین space دروستکەین لە ناو میوزیکەکەی کاک نەورۆزە کاک نەورۆز میوزیکەکەی بە ستریۆ نردووە بەڵام ئێمە mastering یەکەین و و دوایی بە DTS ئەیکەین بە چوار پێڵێن quadruple track یعنی چوار دانە track ئەچێتە کوێ دوان پێشەوە دوان دواوە ئەو دوانەی دواوە delay ئەەکەینە سەری کاک سەرکەوت ئەمە زۆر گرنگە برادەران ئەم شتانە هەمووی note کەن باشە ئەو دوانەی دوا delay ئەەکەینە سەری بە چەند frame ێک ئەم delay چی دروستەکە یەک قاعی ئۆرکەستراو بۆ دروستەکە دیقەتی چەلۆکەی ناو ئالوودەبن سجنەکە کە دێتە دەرەوە بەڵێ ئەها چەلۆیەکی لەگەڵایە مناڵەکە پێشانەدا ئەوێ. بەڵێ ئەوە ئەم ئەگەر دیق بەس دیقەتی چەلۆکە بن هیچی تر نە هەست دەکەن لە هۆڵێکی زۆر تایبەت بە ئۆرکەسترا دروستکرا ئەمە ئەم space ە بەس بە delay دروستەکرێت تۆ پێی بڵێ ئەم دوو speaker ەی دواوە درەنگتر دەنگی ئەگا بە تۆ ئەزانی بۆ لەبەرەوەی ئێمە ئەگەر لە هۆڵێکا دابنیشین ئەو دەنگانەی کە لە stage ەکەوە یا بە دیوارەکەوە گەڕێتەوە بۆ ئێمە لە ناو هۆڵی ڕاستیە هەر بەڕاستی درەنگترە گاتەوە بە گوێکانمان ئەزانی بۆیە لە ناو هۆڵا میوزیکی ئۆرکەسترا ئەو تام و چێژەی هەیە ئەنجا بێجگەلەوە تەبعەن mastering ئەوە لەوە چێ هونەرمەندی وەکو کاک ئاریۆس و ئەمانە لێ تێ بگەن بە باشی چکاوان بەڕاستی کەسانی زۆر بشارەزان لەو بوارەیە stage ی mastering stage ێکی زۆر گەورەیە بۆ بۆ میوزیک یعنی میکسەکە و بکە بە جوانی بیکە کاک سەرکەوت بەڵام mastering باوەڕ بێ وەکو color grade وایە بۆ picture یعنی ڕێک color grade ێکە تاوێکە کۆتایی پێهێنێ بەڵێ بڵێ ئاگام لێ من ئاگاد لە نزیکەوە بۆ بیرێنانەوەی وەڵامەکە و کە بۆچی ئێمە بە گروپ بە گروپ ئەچین تۆ بۆنە بە گروپ نەچووی من شش کەسەکەم کاک سەرکەوتیان و کاکاریش ئەو حوتەم و هەشتم خۆم و کاریم بووینە سەر سێت دەستان خۆش بێ بەس من مەبەستمەوە بوو ئێمە بۆچی ئەو شش کەسە بینی پارەمان نییە کاک سەرکەوت پارەمان پارەمان نییە بەڵێ بەڵێ ئەزانەوە تەرهیم کردنە با بڵین ها بە ڕاستێکە من حەز ناکەم یعنی ئەبسەرەوە سەرکەم و ینی وا پیشانی بم کە شتێکی وانە بەڵام مەوزۆ هەمووی پارێ هیچی تر نیە وایە کاک بابان حەمە ساڵح کە کەسێکی زۆر زۆر چالاکە لە فلیم سازان ئەتوانم بڵێم هاوکارمە هاوکارمە لە پرسیارەکان کاک بابانە چەند کەسێکی ئاوا هەن اینجا کاک بابان ئەپرسێ ئەڵێ ئایا کە ویستت پەیامێکی گرنگ بگەیەنیت پێویست ئەکات دەنگ ڕۆڵ ببینێت یان بێتە خوارەوە لانی کەم لە سەتا 20 بەڵام پێم وایە نیشاندانی ترس لە سەتا 99 پێویستی بە دەنگە. وەڵاگە بڵێم لە پرسیارەکە تێ نەگەیشم ینی عاجز مابە باشە ئەڵێ ئایا کە ویستت پەیامێکی گرنگ بگەێنیت پێویستە کات دەنگ ڕۆڵ ببینێت ئەوان ڕێک ئەی تەبانە کاک بابان بەڵێ ئینجاڵێ یان بینە خوارەوە لانی کەم لە سەتا 20 بەڵام پێم وایە نیشاندانی ترس لە سەتا 99 پێویستی بەدەنگە ئەو لەویا ئەو لە سەتا بیستە ئەزانم ئەزان مەبەستی چێ کاک سەرکەوت مەبەستی ئەمەیە ها کاک سەرکەوت سیرکە ئەمە پخ ئەمە لە فلیمی ترسناکە باش کاکە گیان خۆ ترس بەس پخ نییە ترس بەس پخ نییە ئەزانی silent ئەزانی ambience ێک کە بەتاڵ بێت ئەکرێت زۆر لەو لە سانە و نوێ زیاترە بترسێنێ ئەزانی ئەکرێ وا سترێس بکە کە بڵێ دەدەی دەدەی دە شتێ بکە دەی سترێستەکە ئەوە ترسە ڕاستێکەی ترس ڕاچڵەکی نییە جاخۆ لە دەنگی تەقینەوەشە ترسین وایە لە ناو فلیمی حربا لە دەنگی تەقینەوەشە ترسین وانە فلیمی ترسناکەوازان بە دەنگی بەرزیانێ بوو ترسێن ئەو هەڵەیەکی زۆ زۆر گەورەیە ئەسڵەن ئێمە گوێکانمان لە ناو سینەمایە بە دەنگی بەرز ڕایەت دەنگی بەرزی یەک و دوو سێ ئەمان ترسێنێ بەس لە چوارەوە گوێکانمان احتیفاز بە خۆیانەوەکەن مێشکە پێ دەڵێ ئەوە دانێکی تری چاوخۆتی بۆ حاضرکە ئیتر ناترسی ئیتر ناترسی تاو ئیتر نازانم ئەگەر زان باسی چێکم بەڵام دەنگ بەرزکردنەوە ئەفێکتێکی باش نییە بۆی بتوێ کاریگەری لەسەر بینەر دروستکەی بەڕاستی و جۆگەر جۆگەریش بەڵێ سا بیستیش بەخوا نازانم چی لە سا بیست کەم کەمەوە کاک بامان بەس لە سا بیست نازانم مەخسەبی لە حاڵە حاڵە بارە تەندروستەکە یانیڵێ لەوەیە لە سە تا 20 ڕۆڵی هەبێت یان زیاتر ئەو مەبەستی هەڵێ گە لە سە 20 بێت مەبەستی لە سەدا 20 دەنگەکە کەم کرێتەوە دوایی لە حاڵەتی ترسا لە سا 99 زیاد کرێ ئەزان بەزان بڵێ با بێمە سەر مەسلەی حەمامەکە بەڵێ ئەو ئەوە قورس حەمامەکە ئیش زۆر تیا کردووە حەز زۆر زۆر ئەوە دیارە چونکە دەنگی تر لە پشتەوە زۆر خراوەتە سەری لە مۆنتاجە هار زۆر زۆر ئەوە دیارە بۆ نمونە ئاوی دووشەکە من دڵنیام بە تایبەت بۆ داناوە هەمووی شڵپە شڵپ و تنۆکی ئاوەکان تنۆک تک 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 ئەوە بۆت داناوە بەدڵنیایی دوای دواتر دوای ئەوەی ڕستەی شووکردن بە نزار ئەو جوملەیە دێتە ناوە ئیتر دەنگ خاو و بڵە بێتەوە. بەڵێ. ئا ئەمانەمان بۆ ڕوون کەرەوە کاک ئەحمەد. باش. ئەمە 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 بە ئاسانی نەکراوە من لای من زۆر قورسە. نەوەڵا دەنگی بکەم خۆم لەویا دەنگ تۆمار کەم زۆر زۆر قورسە بەس تۆ چیت کردووە غەزەب. دیمەنی حەمامەکە ئێمە sound design سا ئەوە ڕێک full sound design بوو دیمەنی حەمامەکە دیمەنی حەمامەکە بە تەنیا خۆی نزیکی هەفتەیەکی پێچوو بۆ دروستکردنەوە بە بەردەوام ئیشکردن لەسەری تەنها ئەو ئەو دیمەنە بە تەنها لە ڕۆژی ئەوەی کە تەسویری دیمەنی حەمامەکە ئەکرا من و یاری دەدەرەکەشم هەردووکمان بۆ خۆمان بە ئیسراحەت دانیشتوین بەدا سکرینەکەەوە یەک ئەمەنە دەنگمان record نەکرد یەک ئەمەنە یعنی هیچ دەنگێکمان record نەکرد ڕۆژە هیچ هیچمان record نەکرد هەتاوەکو تەسویر تاو بوو کە تەسویر تاو بوو بە زوومێکی بچووکۆ بە زوومێکی بچووکی ئێکس وایە چوینە ژوورۆ تۆزە دەنگی قاچمان وەرگرت و هی هەڵپەرچێ. لەناو ئاوەکە لەگەڵ تۆزێ دەنگی هات و هاوار کە لە کاتی هەڵپەرکێ ئەکرێەوە نیە هەل هەلە لێیان و هات و هاوار و شتانە ئیتر هیچی تر وەرنەگیرا کاک سەرکەوتەوە ڕۆژە دوایی ئەمە من کە گەڕامەوە ئوسترالیا طبعا دەنگی قژەکان گوێ لێ بێ کە دەسێنن بە قژ و شتیانە گوێ لە دەنگی کەف و شتەکەی. هەمووی هەمووی ئەوە نییە هەموو طبعاً تۆمار کراوە چۆن ئەو مایکە تەڕ نەبووە برادەرانەوە هەمووی برادەرانەوە هەمووی خۆمم تەوانەوە نە قژم شت هەتاکۆ دەنگانم ڕیکۆر کرد هەمووی تاڵ تاڵی بێەوەنەوە باشە ئەوە هەمووی دەنگی قژی منە ئەوە باشە سەپاس هەموو هاتۆتەوە بۆیە وا ڕەش و جوان ئەوەی ئەو ئیۆ مەسەدەیە تەبان ئەو دەنگانان بووی بە جار ڕیکۆرد کراوە بووی دوایی کاک سەرکەوت دەنگی شاوەرەکە دەنگی ئینەکە ئەوەی دووشەکە کە یەتە خوارەوە ئەوانە تەزەورەکەم چوار layer بێ چوار خەتی جیاوازە ئەم چوار خەتە بۆچی کاک سەرکەوت زۆر مهمە ئەمە لە sound design ە چوار خەت بۆچی چوار خەت بۆچی چوار خەتی دووش دووش بەس دووشی حەمام دانێکیان دوورە دانەیەکیان یەتە پێشی ئەوی ترێتە پێشتر ئەوی ترێتە پێشتر چیەکەم کە کامێرە کە خەیبەرە چێتە پێشەوە ئێمە هێواش هێواش بەناو ئەم چوار بوعدای ئەڕۆین بە هێواش هێواش ئەڕۆین بە هێواش هێواشەکەینە پشتیەوە تێگەی چۆن یعنی بەس بە ناو background ەکەی ئەڕۆین هیچی تر نا کە پێچەکاتەوە بە ناویا پێچەکەمەوە جارێکی تر ئەمە بەس ئیشکردن لەسەر ambience باشە کاک سەرکەوت بەشێکی تر لە دوای ئەوە foley یە foley چییە؟ هەموو دەنگانی بەرێکەوێ کاک چوان دەم و چاوێشوە ئەو ئاوەی کە ئاوا ئەکات نازانم جل ئەگوشن دەنگی پێیان دەنگی نازانم چی ئەمە ئەمیش دەنگێکی تر هەبوو کە ئەوە لە هەر هەمووی قورستر بوو لەوەچێ کەس تەرکیزی نەکردبێتە سەری دەنگی گۆرانیەکە بوو ئەو گۆرانی کە لە یوتیوبەوە هێنامانە بەڵام تەواندا یارمەتیان لە هونەرمەندەکە کردووە لە یوتیوبەوە هێنامانە کردومانەتە ناو یعنی حساب کە وا دامناوە کە کردویانتە speaker ێکی بچووکەوە لای مامۆستا کارۆ خۆدانراوە لە ناو دیمەنەکە لای مامۆستا کارۆ خۆیە لە پشتەوە دەست پێکا ئەگەر لە ناو سینەما گوێی لێ بگری کە گۆرانەکە دەست پێکا ڕێک لە پشتەوەیە لە بەردەمە نییە بە هیچ شێوەیەک چونکە کە کامێرە پێچەکاتەوە ئەجا میوزیکەکە گەورە بێ دوایی دەنگی هەڵپەرچێ و دەنگی قیژە قیژ و هەموو ئەم شتانەی تر لەگەڵ گۆرانەکە تێکەڵە بێ بێ بەشێک لەو وا دایانین کە تۆ لە ناو حەمامەکای لەگەڵ خەیبەرە ئەسوڕێتەوە لەگەڵ خەیبەرە ئەسوڕێتەوە من هەموو هەموو دیزانی من لە دەوری خەیبەر بوو یعنی لە دەوری کامێراکەی خەیبەر بوو هەمووی هەموو دیزینەکە لە دەوری ئەو بوو تۆ خەیبەر لەکوێ تۆش لەوێیت وەکو بینەر تۆ لەوێیت باشە کە پێی ئەڵێت ئەم سەدمەی ئەیاتێ من لە لای خەیبەر دەرەچم لە لای خەیبەر نامێنم یەک شت بۆ من گرنگە لەوێ پێو بڵێم کارەکتەرە سەرەکیەکەمان ئێستا هەستی چۆنە ئێستا لە چی وەزایەکە نازانم خبری ناخۆشتان پێ هیوادارم خبری ناخۆشی واتان پێ نەگەژێ بەڵام کە خبری ناخۆشتان پێگا هەموو دەنگەکە ئەوە نییە ماڵێ ناڵێن ئەتاسێ ئەتاسەی هەموو دەنگەکان لە لاو ئەبێ بە یەک ژاوەژاوی گەورە کە ئەکرێ زۆ زۆ تووڕەوکە اینجا ئەگە ئەو ژاوەژاوە دروست نەبێ کاکشوان بە چی تووڕە بوو چۆن وا تووڕە بوو بۆ حاڵەتی نەفسی ئاوا تێکچوو کەوتە حاڵەتێکەوە کە شێت بوو ئەبێ ئەو جەوەی بۆ دروستکەی ئەبێ پێی بڵێ وەرە دەرەوە لای خەیبەر دەرچۆ بچۆ مێشی کاکشوانەوە ئەنجا ئەمە وەکو گوێگر وەکو وەکو بینەر ئەمەیە هوەر لە sound design ە ئەمەیە چیرۆک وتن لە sound design ە ئەژینا دەنگی حەمامەکە لاوەڵەوە تا ئاخیر کاک سەرکەوت هەر هەمووی دروستکراتەوە هیچی لەسەر set وەرنەگیرا زۆر قورسیش بوو بەڕاستی زۆر شانازیشی پێوەگەم ئەو بڵبوون و دەنگ خاوکردنەوە شتە تۆ لە مۆنتاجا کردوتە بەڵێ بە دڵنیایی هەمووی هەر هەمووی هەر هەمووی کاک سەرکەوت هەر هەمووی سەریکە لەوێ ئەڵەی چی ئەڵێ ئەڵەی پاڵەوانەکەم میوزیکە پاڵەوان وەرە پێشەوە پاڵەوان وەرە تێگەی چۆن ئینجا میوزیک تاسیرێ لەکە ئەیبینی کاک بابان ئا لێرە کاک بابان بۆ تۆ کاک بابان لێرە چکە خۆ دەنگە بەرزەکەمان نێش خۆ لە پێشەوە هەل هەلە لیان و هەلە لەو نازام چی ڕێک لە سانە و نۆکە بوو یەک فەرتەنەیەکە نەبێتەوە باشە لە پڕێکە لە سانە و نۆکە بێ بۆ لە سا بیستەکەی تۆ باش بەڵام میوزیکێت میوزیک ئەڵێ ئا بێ زەحمەت با من بێم سەرەی منە تێگەی چۆن پاڵەوانەکەی تر یەتە پێشەوە پاڵەوانەکەی تر ئەزانی بۆ چونکە کە من لە حاڵەتی نەفسیە لە تۆم تێکگا ئەو خبرە ناخۆشەی پێوت کە sound designer لی تێکگای کەوتە ئاه برا لەو خبرە ناخۆشە تۆش لەگەڵەوە حاڵەتی نەفسی تێگەچێ ئەگەر بمانێن جا تەسیر لە عاتیفە بکەین ئەبێ میوزیک وەکو پاڵەوان بێتە پێشەوە پاڵەوان پاڵەوان ئەڵێ وەرە مادەم جەوت تێکچوو بامنیش تۆزێ بێتاقەتێکم ئەمە ڕێک ئاوا ئیشی تیاکراوە سینە دەسەکانە خۆش بێ هەرچەنە پێم وایە زیاتری ئەوێ هێشتا من تێر نەبووم لە زۆر زۆر زیاتری ئەوە ئەوە خۆزگەل timeline ەکەتان پیشانم باسی خۆزگە بم توانایە بەڵام چونکە من فیلمەکەم لە بەردەسا نییە و ڕوخسەتی ئەوەشم نییە. timeline ەکە کاک سەرکەوت ئەمەوێ Pro Tools ببینی بیبینی چەند layer چەند track لە ژێر یەکایە بەس لەویە ئەها ئێ. یەک دنیا track لە ژێر یەکە یەک دنیا نازانم چەنە ژمارەکەی وایە ئەمە بۆ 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 دیزاینی دەنگ بەس بۆ دیزاینکردنەوەی ئەو سی ئەو دیمەنە هیچی تر نا کە کردوتە وایە بەڵێ کاک ئەحمەد سیستەمێکی کە هەیە لە سینەمایە من ئاگام لێ نییە من تا ئێستا نەچوومەتە هێشتا ڕێک نەکەوتووە لەبەرەوەی تەندروستیم باش نەبوو نەمتوانیوە هیوادارم باش بی کاک بۆڵێک سەرکەوت. سەیری فیلمێکی کوردی بکەم و لەویا بزانم شتێک هەیە ئەوە پرسیار لە تۆ ئەکەم بۆیە ناتوانم بڕیار لەسەرەوە بم فیلمی کوردی کە ئەیبینم لەسەر کۆمپیوتەر و لەسەر تەلەفزۆن ئایبینم کە جا ئەو خۆ لە هۆڵ شتە بیبینی. ئەو شتە کەمە ئەو شتە نابینی لە تەلەفزیۆنە ئەو بەڵێ شتە بەڵێ لە کۆمپیوتەرا نایبینی بەڵێ بەڵێ surround surround ی دەنگ بەڵێ با بڵین دەنگی دەوران دەوران بەڵێ بەڵێ دەوران دەوران بەڵێ کاک ئەحمد نازانم لە هۆڵەکانی کوردستانە ئەو سیستەمە هەیە بەڵێ بەڵێ من هەموو جارێ بە برادەرەکان مەڵە مەڵم کە چووی سەری فیلمێکە گرە بە شارچێتی نیە باشە هەموو شارەکان بۆ من ماڵی خۆمە بەڵام هەموو جارێڵە مەلا مەگەرە توێ بڕۆی سەیری فیلم کەیت و چێژ لە دەنگ ببینی ئەگە دەنگی باشی بۆ کرابوو ئەبێ بچی لە سیتی سینەما سەیریکەی کاک یادگار بەڕاستی زۆر شارەزایە و زۆر شارەزایانە جەو setup انەیان داناوە و هۆڵێکی گەوریان هەیە کاک سەرکەوت بەڕاستی و هۆڵیان ستانداردێکی زۆر زۆر عالم یعنی کە لەوێ گوێ لە فیلم مەگری بە تەواوی گوێ لە mix ەکە لە mix ەکە دەبێ بە هەڵە و بە باشەکانیشەوە باش ئەمە وەکو هۆڵەکە بەڵێ لەکەم وتت کاک یادگار بەڵێ کاک یادگار لە سیتی سینەما لە هەر جێیەکە هەر کەسێک ئەو ئیشەی کردووە بۆ surround دەستی خۆش بێەوە ئیشێکی زۆر زۆر گەورەیە اینجا ڕەنجی تۆ بەزایە نەچووە لەو لەو هۆڵانە نا بە دڵنیایەوە ئەسڵەن زۆ زۆر دڵم خۆش بوو بە دەنگەکە جمە خۆم دوو جا سەیرم کرد لە کوردستان جارێک لە ئیمپایا سینەما لێرە سەیرم کرد بەس ئیمپایا سینەما بەداخەوە دەنگەکان ئەمەە زیاد کردووە کاک سەرکەوت ینی ستانداردێکیان نییە ئیزعاج دەکا ینی دوای تۆزێک هینەبی وەزع تێگەچێ بۆ دەنگە زۆرێک کە لە ناو هۆڵەکە هەیە بەداخەوە هەچە ناوانی surround ە بەس وەکو ئەوان بە سیستەم نییە ینی سیتی سینەما سیستەمێکی چوارگۆشەی زۆر جوانیان داناوە کاک سەرکەوت کە ئەکرێت لە هەر جێگەیەکە دابنیشی جۆ لە surround ەکە بێ زۆر ئیزافی کردێتە سەر sound design ەکەی من هیچ زەرەی لێ ناوە ئیزافی کردو زۆر ئیزافی کردو زیاد لە حد دەستیان خۆش بێ چونکە ئەوەی کە من لەو فیلمەیە طبعا من لە ڕێی کۆمپیوتەرەوە بینیومە بەڵێ trailer ەکانم بینیوە trailer ەکان کۆپیە ئیتر چۆنە کێشەی چیە بێت من بەس هەستمە کرد یعنی ئیشت بۆ surround کردووە بۆ نمونە کە لە پشتی بینەرەوە دێت تۆ بۆی داناوە دەنگێک لە لای چەپ کاک سڕێکی تر بڵێم بۆچی بە ستریۆ جۆلی هێشتا بۆچی بە ستریۆ کە گوێ لە فلیمی ئالووداگری هێشتا وازانی surround ە کە headphone ەکە و لە گوێتا هێشتا وازانی surround ە ئەمە بە بۆنەی ئەوەی کە render کراوە render نەکراوە زۆر بە ئاسایی یعنی هەر export نەکراوە تاو ئەمە لە ڕێگەی Dolby یەوە render کراوە ئەم دەنگە لە ڕێگەی Dolby و render کراوە دوایی بە DTS convert کراوە باشە ئەمە چیەکە بۆ دەپارێزێ ئەڵێگە بە ستریۆ گوێی لێ بگری هێشتا ئەو ئەو هەستە تێمێ کە surround ام دەنگە یعنی لە دووریەوە ئاگا بە تۆ لە دووریەوە پێتەگا و نزیکە بێتەوە یعنی هێشتا هەست بە بۆعدەکەکەی ئەمە بەزەوەیە سەرڕەکەی render ەکەی بە Dolby کرا هەچی سڕی خۆمام شە وتم بەخوای دوای مەیشم نامێنێ دوام live من نات من ناترسم من حەزم لە زانیاری بەخشینە من ناگەم من زۆر بە جوانی لێ تێناگەم ئیتر یەکێکی کە چۆن ئەوانە کە ئیشی دەنگەکەن تێگەم باس چێگەم من ئیشی دەنگەکەم ئەڵێم بە وەڵا جوانی. خۆ وایە ڕاستەکەی نا نا چاوەکەمی قوربانتم کاک سەرکەوت. خۆش بێ ئیتر خۆی مەسەلەی surround یەکێکە لە کارە جوانەکان و کارە زەروریەکان و پێویستیەکان ئەمە یەک و لەگەڵ ئەوەشا کاک ئەحمەد تۆ بێ حسابی ئەوە بکەیت کاتێک کە با بڵین کاک بابان کاک بابان ئەڵێ سڕەکان مەشارۆ نا بە سەر سەر و بەسەر چاوەکان نایشارمەوە هەرچی هەرچی بڵێم بەسەر سەر و بەسەر چاوی چی ناشارمەوە بە دڵنیایەوە کاتێک کە تۆ دەنگ دەنگ record دەکەیت کە مۆنتاجەکەی کاکە ئەحمەد دەبی حسابی ئەوە بکەیت خەڵکانێک هەیە لە ماڵ و لە کۆمپیوتەرەوەی بینن لە تەلەڤزیۆنەوەی بینن زۆر بەدڵنیایی جا هەر ئەو کات تۆ ئەبێ ئەو بەم سیستەمی کە ئێستا جەنابتان باست کرد ئەبی ئاوا ئیشی بۆ بکرێ گەر ئاوا ئیشی بۆ نەکرێ معنای وایە تۆ لە لای ئەو خەڵکە فیلمەکە نوقسانە بێت بەدڵنیایی زۆر زۆر ئەوان نین هەر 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 من و تۆ نین یان هەر ئەو کەسە نییە کاچێتە هۆڵی سینەماکان وە لە هەمان کاتشە کاک ئەحمد خۆ فیلم کاتێک کە پارە ئەکا و ئەفرۆشرێ بەس لە هۆڵی سینەماکان بە پیتاقە نافرۆشرێ دواییش دواییش پارێکی زۆر پێ وەنیە ئەی ئەم هەموو line ە چییە ئەمازۆن و هولووە و نێتفلێکسە و ئەی بێجگە لەوەی خەڵک جاران کە بە دیڤی ئەیکڕی بێجگە لەوەی جاران کە خەڵک بە بە کاسێتەی کڕی بە VHS ی کڕی زۆر ڕاستە ئەمانە هەمووی بکەیت زۆر زۆر ڕاستە زۆر زۆر ڕاست من لە لای خۆمەوە وەکو پرسیارەکان چونکە تۆ زیادە لە حادەوت پێش مەکەوتی شتەکانەوت من لە خزمەتم کاک ئەحمد وەکو ئەم ئەزمونەت بەڵێ دەرهێنەر و ئەکتەر و ئەو کەسانی کە لەگەڵ تا کامیرە بڵین کا خەیبەر و فۆتۆ سینەماتۆگرافەر ومانە لێت ئیزعاج نابوون لێت بێزار نابوون کاتێک کە تۆ ئەستویست شتێ دووبارەکەیتەوە بۆ نمونە ئەتویست هی هەوارەکە set دەنگ بە کپی تۆمارکەیت بۆی background ێکت هەبێ بۆ ژێرەوە لە کاتی مۆنتاجە ئەمانە تووشی کێشەی ناکردی حەزەکەم لێرەوە ئینجا دڵە بکرێتەرەوە بکرێتەوە شت بڵێ وەڵی من زۆر positive م لەمایانە بڵێ بۆ لە set ی set ی ئالوودە تاکە set ی کوردیە کە ستافی دەنگ لە پێش هەموو ستافەکانی ترەوە گوێی لێگیرا لە پێش هەر هەموو ستافەکانی ترەوە یعنی ئەگەر ئەگەر دەنگ بیویستە دیمەنێک دەجار دووبارە کرێتەوە هیچ یەکێکیان مانعی ئەویان نەبوو بە تایبەت ئەو تەبانەوانەی کە مەسوولن لە لە دروستکردنی فیلمەکە کاکسیروان بێ کاخەیبەر بێ هەمووانی تر هیچیان مانعی ئەوان نەبوو کە دووبارە کرێتەوە حتا تەنانەت زۆر جار هەبوو قەرارمانەیە لە scene کە ئەمانوت okay ئەمە با ئاوا بێت ئێمە دوای ئیزافەیەکەین یعنی ئێمە بڕیاردەریش بووین نەک هەر ئەوەی کە گوێمان لێ نەگرن بڕیاردەریش بوون لە زۆر زۆر لە دیمەنەکان من زۆر دڵخۆش بووم لەسەر set ی ئالوودە بەڵێ بەڵێ ئەڵێم ئەلبەتە دەرهێنەر هاوکارێکی باشە بووە لە ئیشەکە زۆر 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 بەدڵ کاک سەرکەوت ئالوودە بەرەمێنەرانی ئالوودە منیان نەهێنایە ناوە لە بەرەوەی من بێنە ناوە و من فلان کەس بوو من ڕەفیقی ئەم و ڕەفیقی ئەوم لە تواناکانم شارەزا بوو بوون ئەنجا منیان هێنایە ناوە و ڕێزێکی زۆر زۆریان لە تواناکانی منەگەر ڕێزێکی زۆر زۆریان لەو هەموو ئەجیزاناگر کە من هێنابوومەوە لەگەڵ خۆمان بۆ فلیمی ئالوودە یعنی ڕێزێکی زۆر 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 تایبەتمان لێگیرا بەڕاستی لەسەر فلیمی ئالوودە هیچ یعنی هیچ کێشەیەکمان نەبوو جاروبار تۆزێ بۆڵەبۆڵ هەر دروستە بێ بەڵام تۆ هیلاک بی جاری وا بوو پ ساعتێ ئیشمانەگەر هەر هیلاکە بی ینی بۆڵە بۆڵێ هەر دروستە بێ بەڵام جوابیان نامەوە ینی من بۆ ناسرابووم کە جاروبار هەڵەچم بەڵام کەس جوابی نامەوە ئەوەی زۆر زۆر باش بوو ینی هەر یەکسەر خۆیان گێژە کرد و منیش بە خۆم هادی ئەبوومەوە لەگەڵیان هاتوو بۆ ناخواردن ماڵیان هەر هەبوو مۆزاگە ماڵیان ناوە بێت تەحملیان کردووی ئەکرێ نازم کردبێ کاک سەرکەوت ئیتر نازانین دەست خۆش بێ ئەو شتانە پێویستە کاک ئەحمەد جان چونکە دەنگ هەروەکو چۆن کامیرا ڕۆحی فیلمە دەنگیش ڕۆحێتی بەدڵنیایی هەموو شتەکانی تر ڕۆحێتی یعنی هیچ یەکێ لەوان نابێ بە کەم و کوڕی بڕات بەتایبەت لە هەوارە لە هەواری فیلمسازیە لەسەر set هەوار من بۆ وشەی set بەکارهێنم بە کوردی بۆیە زوو زوو ئەیڵێمەوە بۆی ئەم وشانە بڕۆن وشەکان زینوو بنەوە و بکەونە ناو بوارەکە بۆ من خۆش نییە لێرە ئێستا هەر بە زمانی بڵێم set و shot و ینی بڵێن و دەستواژە بەخوا من ئەویان بەکارێنم چی بکەم ینی هەموو جارەکە comment ەکەم لە لە بەر کاکسەکە و پێشتر پێویت بێسار بە کوردیە نووسم جاکە بە کوردیە نووس ئەمرە خاوی نووسم بابەتەکە گۆڕ ئەنجامە comment ەکەم کردەوە ئەڵێم وەڵای لەبەر کاکە سەرکەوت تاجینا بۆ ئێوە ئاساییە بۆ ئێوە ئاساییە بەڵام بۆ من ئێستا بەنیازم هەر قاموسچەیەک با بڵێ فەرهەنگۆکێکی بچووک دابنێم و ئیتر لە فلیمسازان دای وەکو ئەو وشانە هەر ببێت یعنی بۆ من وا باشترە شتە کوردیەکان بەکاربێنم بۆی وا بڕات بەڵام ئێوە نا ئێوە ئاساییە اینجا مەبەستەکەم لێرە لە خەوەلین بەڵێ دەستان خۆش بێ کاکە لەسەر set. لە هەوارە زۆربەی جار ئەو کێشانە دروستە بێت با بڵێم ستافێک ئەو گروپە هەمویان ڕۆشتونەتە ئەوێ یەک دنیا پارە سرف کراوە بۆ ئەو دیمەنە لەو جێگەیە اینجا ئەگەر بێت و کێشەیەک لە دەنگا هەبێ و دەنگ نەتوانێ جارێکی کە دووبارەی کاتەوە ئەوە ئەبێتە کێشەیەکی زۆر زۆر گەورە بۆیە ئەبێ گۆ لە دەنگساز بگرن ئەبێ گۆ لە ڕووناکی ساز بگرن ئەبێ گۆ لە سینەماتۆگراف بگرن ئەبێ گۆ لە هەر هەموو کەسەکان بگرن هەتا ئەو کەسەی کە دەقڕاگرە کە دانیشتووە script editor کە دانیشتووە نێڵێ یەک وشەیەک بە هەڵە تێپەڕێت بەدڵنیایی ئەمانە زۆر زۆر پێویستە من بیستومە بیستومە لە کوردستان کەسانمان هەیە لە خۆیان باین ئیتر ئەکتەرە دەرهێنەرە کێیە نازانم ئەرۆڵا زۆرمانەیەوانە ئاگام لێ نییە عادەتەن نەزانەکان لوتیان بەرزە زاناکان قەت لوت بەرزی نازانن ناچێت لوت بەرز بن بەڕاستی ئینجا بۆیە ئەو پرسیارم لێ کردی وتم تووشی کێشە نەبووی لەگەڵ ئەو جۆرە کەسانەیە چۆن تووشی ئەو کێشەیە نەبووم جا زەلام هەیە تووشی ئەو کێشەیە نەبێ وەڵڵی تووشی کێشەی وابی لە خۆی نازەکایە هەر لە خۆیەوە هەیە پێی ناخۆشە مایکی پێوەکە ینی برادەر پێی ناگەم لەوەی خۆشمەوەی لە پێوەگەم لەوەی دەنگی تۆ جوان دەرچێ ینی تۆزێ تۆزێ هادێ بە ینی ئەبێ فێری کێ جاری وایە بێ لێت تووڕە بووی بەڕاستی ینی چونکە تۆ position ەکە position ی تۆیە خۆ دوای ئەگەر دەنگ خراپ دەرچێ خۆ ناڵێن ئەکتەرەکە وا بۆ نازانم چی ئەڵێن فلان کەس دەنگی record کردووە لەبەرەوە بێ شەڕی تەواوی خۆ بکەی بۆ ئیشی خۆی تر ئەکتەرەکە نازەکان نازناکاوە کەیفی خۆیەتی چونکە ئیشەکەی تۆ ئەوەیە کە دەنگ وەرگری ئیشەکەی ئەویشەوەی acting کە ئیتر ئەگەر من مایک پێ مایک ڕێزیشی کەمەوە بێ بۆزێ لە بەردەمی منە بەڕاستی وەتا لە بیدایەتی شەو وتم ئێمە کەلتوری ئەومان هەیە کە پیاو نابێ مایکرۆفۆن بۆ ژن ببەستێ ئێمە خۆشببختانە لەسەر set ئەو خانماکتەرانەی لە نافلیمی ئالودا بوون بەڕاستی یعنی کە بدایەت بۆم شیکردنەوە کاک سەرکەوت چونکە لە فیلمە لە دروستکردنی فیلم و فەمانەیە professionalism هەیە کاک سەرکەوتجان ینی شتێک نییە ناوی جێندەر بێ شتێک نییە ناوی ژن و پیاو بێ بۆ من مایک بەستن بۆ پیاوێک و ژنێک ڕێک هەمان هەستی هەیە بۆ من لەبەرەوە پێم وتن لە بیدادەوە وتم بۆیە دەنگ باش دەرچێ ئەبێ ڕێگەمان بن هیچ نەبێت چێکی مایکرۆفۆنەکان کەینەوە کە ئەی بەستن ئەمە زۆر زۆر گرنگە بەڵام بەڕاستی خۆشببختانە خانمەکانی ناوفلیمی ئالوودە زۆر زۆر یارمەتی دەربوون ینی زۆر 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 یارمەتی دەربوون لەو بارەیە و هیچ کێشەیەکم نەبوو لەگەڵیان وجا زەختیشم لێوەکە ژنە ناوەڵێم بۆوانەی کە نازیان کردو با ناو نەڵێم با تووشی کێشە نەبم جارێ هێشتا لە کوردستان مەگە لە ئوسترالیا بووما مشکلە نییە ناو مەڵێ ناو مەڵێ بەس بۆیە من ئەم بابەتە باسەکەم چونکە ئەم بابەتە من کە بیستم لە کوردستان کێشە دروست بووە لەسەرەوەی دەنگڕاگر دیمەنێکی ڕاگرتووە ئەکتەرێک تووڕە بووە لە دەنگ ڕاگرەکە من تااقەتم نییە دووبارەی کەمەوەمانە چۆن دووبارەی ناکەیتەوە بەس کاک سەرکەوت شتێکی تریژێ یەک حەقێم بە ئەکتەر ئەکتەر هەتاکو ئەچێتە ئەو و هەتاکۆ جێت ئەو مەزاجەوە بۆ scene ەکە زۆر قورسە بەڕاستی یعنی هەتا سەیریان کە زۆ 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 زۆر قورسە sound recordist تۆ ئیشی چییە ئەگەر لە نکاتی تەمرینەکانیان لە کاتی ئەو take انەی کە بەکو تەمرین ئەیکەن بۆی دەرهێنەر و ئەکتەرەکان تەواو مەزبووتی کەن بۆ ئەوەی بڵێن باشە یەڵە حازرە بۆ تەسویرکردن تۆ ئیشت چییە بۆ لەویانیت بۆ assess ی خۆ نەکردو بۆ هەموو تێستێکی خۆ نەکردو بۆ مایکرۆفۆنەکە و باش نەبەس و بۆ هەموو ئەم شتانە و نەکرۆ بۆ ڕای ئەگری یعنی لە هەنێ حاڵەتە ئەکتەر ئەگری کاک سەرکەوت ئەکتەر ئەگری بە هەزار حاڵ گریانێکی ڕاستی تۆکو sound record ی سێبچی بڵێ ئە تخوا عفو مایکرۆفۆنەکەم چاکەم وەڵی حەقە ئەکتەرەکار بشی کوژێ نەک دەی تووڕە بێ هەر بەڕاستی یعنی هەر بەڕاستی وایە ینی حەقی خۆی حەقی بەرێ من زۆر جار هەبووە کە مایکرۆفۆنەکە لێژ بۆتەوە کاک سەرکەوت لێ بۆ تۆ بە ئەکتەرەکە بەڵام زانیمە لە حاڵەتێکی نەفسی زۆر ئەوایە وتومە هەر چۆنێک بێت دوایی لە مایکرۆفۆنەکانی تری وەرەگرین چکە سێ چوار مایکرۆفۆنی تر وجودی هەیە لەوێ لەبەرەوە نابێ نابێ ڕاستیە کاک سەرکەوت ئێمە هەمومان لەوین بۆی لە خزمەتی چیرۆکابین چیرۆکەکەش بەڕاستی ئەکتەرەکانی جارنەوە وانەیە کاک سەرکەوت چیرۆکار ئەوانەی جارنەوە ئێبێ ئێمە یارمەتی دەری چیرۆخوانەکان بینە بێ ئەوان ئەوان جەوێکی باشیان بۆ بخڵقێ یعنی ناکە ناگرمەکە جاری وایە تووڕە بن sound recordist ە لە خۆی بڵێ ئۆ بۆسن نازانم چی ناوەڵا بیکوژە لە منی وەر لە منی وەرگرە بیکوژە من ئەڵم بیستومە چونکە ئەکتەر شەقی خۆیەتی و هەموو ئیشەکە بۆ ئەوەیە بۆی ئەو ئەکتەرە بە عەربی پێڵێن تەقەموز بە کوردی پێڵێن جەزبە بۆی جەزبە بیگرێت ئەو دەورەمان بە جوانی بۆ بێنێ. بە دڵنیایی زۆر هەموو بۆ ئەوەیە با بێمە ئەحمد بێمە لای پرسیاری برادرام فەرموو کاک بابان حەمە ساڵح ئەڵێ کاک ئەحمد تا ئێستا ڕەخنەی هەبووە لە فیلمە بیانیەکان وەک دەنگ نەک فلیمی بیانی فلیمە کوردیەکانیش من هیچ ڕخنەیەکم نییە چونکە لە لای من هیچ ئیشێک بەکەم ناوینم بەڕاستی کاک بابان و ناشتوانم ڕخنەی لێ بگرم مەگەر ڕخنەشی لێ بگرم وەکو ڕخنە پێی ناڵێم وەکو وەکو ئەوەی کە بڵێم لە ئیشی داهاتوو ئەگەرمە بکەی لەوە چێ باشتر بێ نەک ڕخنە چونکە بەڕاستی هیچ ئیشێک بە بێ ماندوو بوون نییە و حەزیشم لێ نیە هیچ ڕخنە لە هیچ کەسێ بگرم چونکە ئەزانم ئەو کەسە زۆر ماندوو بووە پێوەی ئەگەر خراپ بێت بەشێکە لە ناوی بەشێکە لە مێژووی بەشێکە لە ستایلی ئەو ئەگەریش باش بێت ئەبێ هەمومان دەستخۆشی لەکەین لەبەرەوە من نە ڕەخنەم لە فلیمی کوردی هەیە نە بیانی نە هیچ یەکێ لەوانەی تر بەڵام یەک شتە پێڵم کاک بابان تەحەدایەکەکەم یەک تەحەدا تەحەداکەم یەک sound recordist ی ئێرانی یەک sound recordist ی تورکی یەک sound recordist ی عەربی بتوانێت ئالوودە تێپەڕێنێت ئەمە تەحەدایە من مەسولم لەم قسەیە باشە ئەزای بۆچی ئەم قسەیەکەم لەبەرەوەی producer و بەرهەمێنەر و director ەکانمان واز لەو کەسە بیانیانە بێنن کە فلیمی کوردی و هونەری کوردیان بەلاوە هیچ نییە ئەسڵەن بڕۆ سەیری page ەکانیان کە بزانێت یەک ئیشی کوردیانەکەنە ناو page ەکانەوە بزانە هەر باسی شەکەن بۆیان مهم نییە چکان بە پارەیەکی خێرا سەیرەکەن فڵچەیەکی جوانی لێن هەر لەم ئەخیرانە بینیمان فلم لەسەر سینەما بوو کە ستافی دەرەوەیان هێنابوو هەم sound design هەم هەموو ئەو شتانەی تری فڵچەیەکی چاشی لێرا بوو لەم سەر بۆ سەر لەبەرەوە ئەوە تەحەدا بوو کردم ئەوە کوڕە گەنجانەی کە لێرە هەمانە سەوت record دەکەن دەجار لە ئێرانیەکان و تورکیەکان باشترن دەجار بەڵێ با بێمە سەر ئەو تۆزێک گەرم بووم داوای لێبوردنەکەم بەس با یەک شتی تریش بڵێم کاک سەرکەوت جا هەموو ئەوانەی سڵاویان کردووە ڕێز و سڵاوم هەیە بۆتان چاوتان ماچەکەم زۆ زۆ سوپاس ئەگەر تا ئێستا گوێتان لێم بوو بێ پێنج دقیتان گوێ لێ گرتبێ من ڕێز و سڵاوم هەیە و زۆر سوپاس بۆ comment ەکانتان بەڵێ با بێینە سەر ئا لیناخان لیناخانش کەسێکی کارای فلیمسازانە بەردەوام هاوکارمە بەردەوام یعنی ئەمە کۆمەڵە کەسانێک هەن من جێی شانازی من ئەم فلیمسازانی ئەوانە لینا خان ئەڵێ گرنگترین بابەتەکان لە دیزاینی دەنگ چییە کە پێویستە لە هەر فیلمێکی باشە هەبێت؟ لینا خان ئەگەر چاپێکردنی تر بینێوە من جملەیەکم وتۆ تۆ هەموو دنیا لەبەری کردووە sound design نابێت تەرجەمەی visual بکا نابێت تەرجەمەی وێنە بکا sound design ئەبێت چیرۆکی تایبەت بە خۆی هەبێ ئەمە یەکێکە لە ئەساسیاتە هەرە گەورەکانی sound design ئەگەر ئەمە و نەکرد sound design ەکە و بەس تەرجەمەکردنی وێنەیە و هیچی تر یعنی ئەبێ sound design چیرۆکی تایبەت بە خۆی هەبێ ئەم چیرۆکە تایبەتە ئەبێ ئیزافەیەکی زۆر زۆر بکاتە سەر فیلمەکە سەر سیناریۆکە نەک لی دەربچی ئەبێت چیرۆکەکە ئیزافەی بۆ بکەی هەر ئەوەیە ئەساسیات باشترین sound design بۆ دروستکردنی دیزاین بەڵێ لینا خان تۆزێ درەنگ هاتیت با منم گلەیە لێ بکەم چونکە لە لە سەرەتاوە زۆر بەوردی چوینەتە ناو ئەو بابەتە و ئەم پرسیارەی جەنابیشت دووارەگەینەوە دووارەگەینەوە سێر بکەیتەوە لینا سەیرەکات دوای لەگەڵ منا مشتومڕی زۆری شێبێت زۆر باش کاک بابان ئەڵێ پێی پێت وایە هێشتا ئەبێ فێر بیت ئەزانی کەی لە فێربوونەوەسم کاک بابان هەموو جارێ لەم کۆتاییانە workshop ێکم هەبوو لەگەڵ کۆمەڵێ میدیاکاری زۆر بەتوانە بەڕاستی هەمویان میدیاکاری زۆر گەورە بوون پێم وتن وتم ئێستا من لە ئێوە باشترە زانم بەڵام ئێوە ئەتوانم بە من بکەنەوە بەڵام زای کێتوان بە من بکەنەوە کە من وەستام لە فێربوون منەوەسم لە فێربوون وتم نا تێگەی وتمەوە لە خۆ ڕازی بوون نییە ئەزای کەی لە فێربوونەوەسم کە مردم کە نەمام دڵنیابە هیچ کاتێ هیچ کەسێک نابێت لە فێربوون بۆسێت چونکە ئەوەی کە ئیزانی قەت بەز نییە هیچ کاتێ بەز نەبووە هیچ کاتێ با بێینەوە سەر وابزانم هەر لینا بەخوا و جوابە فەلسەفیش نەبوو جوابە زۆر بە جدی بوو چونکە هەر بەڕاستی کەس بەقەی من research ناکە هەموو ڕۆژێ هەموو ڕۆژێ و زۆریشم پێ ناخۆشە کە وەسفم کەن چونکە لە وەسف ناشرینتر نییە لە لە چونکە وەسف ناوگەێنە بە شوێنێ بەڵام کە پێت دەڵێن ناڵێن ئەمە میشەوە ئاوا کردووە گەلیشی داهاتوە بێ ئەو زۆر خۆشە چکە زۆر پێگەی بەوە بەڵێ ئینجا لینا خان ئەڵێ بۆ دروستکردنی فیلمێکی درێژ چەند جۆر مایکی جیاواز پێویستە بەکاربهێنین؟ کاک ئەحمەد پێشەوەی وەڵام بەیتەوە لینا خان کاک ئەحمەد وانەیەکی هەیە هەر لێرە لە فلیم سازان دەست خۆش کاک سەرکەوت هەموو جۆرە مایکەکان ئەکات. بەڵام ئێستا گەر وەڵامێکی سەر پێیت باتەوە ئەویان شتێکی کەی بەسەر سەر و بەسەر چاو کە لیناخان تەبان لە دروستکردنی فیلمە تەوان نەوعی مایک زۆرە ئەو مایکانەی کە زۆر زۆر بەکارە هێنرێن و زۆر باسەکرێن مایکی shotgun و مایکی lavalier lavalier neck mic نا تخوا مەڵێن neck mic زۆر ناخۆشە مۆزۆی neck mic ە شتێنێ نایی neck mic بێ ئەمە چییە مایکی خێتان کردو بە ئینگلیزی بە neck mic خۆی ئەسڵەن neck ەکەش غەڵەتە بێ بڵێ neck mic ئەگەر ئەتەوێ بڵێ مایکیەخە باشە بەس خۆی ناوی lavalier lav LAV بڵیت ئەو دوو مایکرۆفۆنە زۆر ئەساسیە بەڵام بەڵێ lav ە بەڵام ئەم دوو جۆرەمە ئەم دوو جۆرە لە مایکرۆفۆن shotgun و lav ئەم دوانە کۆمەڵێکی تر تایپیان هەیە ینی کۆمەڵێکی تر ئەساسیاتی تایبەت بە خۆیان هەیە هەیە بە پێی پۆڵە پاتنەکە هیوادارم بینەری ئەو ڤیددیوە بیچکە باسی پۆڵە پاتنۆشتانەکەم ئەو مایکرۆفۆنانە بازێکی چۆن دەنگ وەرەگرێ ئەوانی تر چۆن دەنگ وەرەگرێ بە پێی تەوان سکرپتەکە کەی خوێنیتەوە ئەزانی چ جۆرە مایکرۆفۆنێکە پێویستە بۆ ئەو فیلمە بەڵێ لە چەند لە لە چوار بۆ پێنج جۆر زیاترە پێ کاچیتە سەرسێت وڵا زیاتر زۆر زیاتر بەڵێ وایە وا بزانم ئەمەیان پرسیاری کاک پەیوەندەوە داوای لە بردنتان لێکەم برادران کە ناوەکان دانم جوان دەرناکەوێت بەڵێ ئەمە پرسیاری کاک پەیوەندە کاک پەیوەند قەرەداغی کەسێکی ئازیزی ئێمەیە و چەند وانەیەکی زۆر زۆر بە پێزی لە فلیم سازانەوە وتووە و زۆر زۆر نسقە بووە ئینجاڵێ سڵاوتان لێبێت ئایا کاک ئەحمد سەرسامی چی فیلمێک بووە لە ڕووی دەنگسازیەوە ئایا چی جۆرێک لە دەنگ مامەڵەکردن لەگەڵیدا قورسە دەنگی ڕاستەوخۆ خۆی گفتوگۆی نێوان کەسایەتیەکان یان ڕیکۆرد کراو یاخو دەنگی ناخێکی کارەکتەرەکان ئاخێکی کارەکتەرەکان. ناخەشی ئاخەشی یا ناخەشی بەخوایە بەشی دووەمی وازح نییە کاک پەیوەند بەس بەشی یەکەمی سەرسامم بە چ فیلمێک و ئەمە لە ڕووی دەنگسازیەوە مەگەرم دواییانە و پێ بڵم ئەگینا ڕاستی بێ من سەرسام بە گرەی دیکتەیتەی چالی چاپلن ینی کە زۆر ینی زۆر زۆر سەرسام پێ چونکە ئێمە زۆر خوێندومانە لەسەری ڕاستی بێ ئەوە یەکێکە لە ئیشەکان ئەگەر نەو بینی هیوادارم بینەری بی ئەمە ئەم فیلمێکی تر هەیە No Country for Old Men ئەگە سەیری sound design ی ئەو فیلمە بکەیت باوەڕ بێگە sound design ە بی سەیریکەی ئەزانی چ ئیشێکی تیاکرا چکە و ئیشە میوزیکی تیانە ئەو ئیشە ambience music ە ئەو ئیشە ڕێک ambience music ە ambience سترێس دەکا ambience هەموو شتێکە لەیەکە فیلمی No Country for Old Men ئەوە ئەوە فیلمێکی زۆر زۆر جوانە لە ڕووی sound design و هەموو ڕۆکانی ترەوە ئەوەی تر توابزانام لی تێگەم مامەڵەکردن لەگەڵ چ جۆر چی جۆرێک لە دەنگ مامەڵەکردن لەگەڵیدا قورسە دەنگی ڕاستەخۆی گفتوگوی ناکە سایەتەکانیان ڕیکۆرد کراو ڕیکۆرد کراوگە مەبەست لەوەیە کە دوایی کە ڕیکۆرد دەکرێتەوە کە پێوترێ ADR هیچ قورس نییە هیچ هەر ئەوەنەی کە بیکەیتە ناو ئەو space ە ڕاستەوە کە تایەت ئەگەر ژوورەکە بۆ منە سێ بە چوارە بێ بزانی ئایا ئەم ئەفێکتی سێ بە چوارە ئەم ژوورە کە کەمترین قەنەفەی تیا کەمترین چوزانم کەوانتەری تیاشتی تیا تێگەی چۆن کە چەندێک ئەو شتانی تیا ئا لەم ژوورە سێ بە چوارە ئەی کۆی دەنگ گەڕانەوەی دەنگ چۆنە بۆیە بتوانێت ئەم space ە دروستکەیتەوە ئەوی تری کە dialogue ە لەسەر set ە هەتاوەکو من باسی بارانی سەناعی نەگەن کێشەم نییە چکە بارانی سەناعی لە ناو کووردا یعنی تەنکەرێکی ئاو ئەوەی کە ئاوێنێ بۆ ماڵان هەرەوت هەمانە و تەنکەری حەزەکەم بزانین یەک سەرێکی نێنێ ئا دووشێکە یا دەبێکە چەند کونێکی دێکردو ئاوەکە هەڵەیە بۆ ئاسمان وێتەوە خوارەوە ئیتر دەنگی تەنکەرەکە لە ناو sound record ەکەی توایە ئەلو حاڵەتا کێشەی دەنگی سەر set م هەیە ئەویش نایڵم دروست بێت دڵنیا بە چکە بارانی سەناعی خۆ فلیمی هندی ناکەن هەچەنە لە فلیمێکا لەم ماوەیە بینیم ئەو ئەمەزۆنە هەموو شەوێک هەر باران بوو زۆر هەزەلی بۆیان تێنەگەیشتم لە کوێژین بەس وابزای لە ئوسترالیا تەسویر کراوە بەڕاستی ئەو فیلمە ئەوە لە سیاتڵن سیاتڵ واشنگتۆن لە ئەمریکا لە ئەمەزۆن و منتیقانە ناگە معقول نییە هەموو شەوێ باران بارانە کاک ئەحمەد ئەوێ بەردەوام بارانە احتمالە ئەوێ بێ زۆر سەیر بوو زۆر جا بزانم لینا خان ئەڵێ لە یوتوب بابزان لێرەوە بخوا ئەڵێ هەموو live ەکەم لە یوتوب بە خێرایی زەربی دوو بینی اینجا هاتم دەست و خۆش ڕۆحەکەم دەست خۆش بێ ئەبێت خێرا قسەمان کرد با بڵێن کاک بابان ئەڵێ بۆ زانیاریتان هیچ ئەندازیارێکی دەنگی بیانی ناتوانێت فیلمی کوردی perfect کات لە زۆر سواز کاک بابان زۆ زۆ سپاس زۆ سپاس بۆ چکە لە بیەکانیە تێناگات بەڵێ هەر کاک بابان ئەڵێ کورد پشت بەو شارەزانی خۆی نەبەستێ بەردەوام کەموکوڕی ئەبێت لە فیلمەکانیا. زۆر زۆر ڕاستە سوپاس بۆ هەموو قسانە زۆر زۆر سوپاس بۆ هەموو قسانە. دوای ئەو ئا بەڵێ لینا خان ئەڵێ دەنگ سەدا چەندی بودجەی تەواوی هەر فیلمێکی پێویستە بۆ تەرخان بکرێت بە ڕای ئێوە؟ بە ڕای من بۆ یەک میلیۆن دلارم بەنێ هەموو فیلمێک ئەوە ڕای من خۆ بەڕای من نابێ لیناخان بەخوا ئەگەر لەو مۆزوعی پارەیە بیت ئەگەر یەیتە نا ئەو phone call ەوە ئەگەر یتە نا ئەو تەلەفۆنەوە کە بۆ تەکرێ ئیتر گۆ لێبێ ئەزانی بۆچی دایم مەزاجمانە دایم بۆڵە بۆمانە بەڵام لە کۆتاییە یەک شت پێ بڵم لیناخان بازنەی فلیم دروستکردن لە کوردستانە زۆر بچووکە لە بیداتەوە ڕێ ناکەوین لەسەر پارە بڵە بەس دوای بوو چۆن ڕێکەوین وەکو برادەر ڕێکەوین یعنی هیچ کاتێ نەبوو ڕێ نەکەوین لە کۆتاییە لە کۆتای هەر ڕێکەوین بەس وەکو برادەر ڕێکەوین یعنی هەموو هەموو فیلمی کوردی هەمووی وایە حەزەکەم بزانی یعنی هەنێ ئەتا هەنێ فیلم هەیە شانازی پێوەکەی بەبێ پارەش بیکەی بەس بەس بودجە وەکو بودجە بەخوا نازانم بەس ئەوە نازانم من بەڕاستی لە فیلمی ئالوودەیە پارێکی باشم وەرگر یعنی پارێکم وەرگر کە ئەتاسە sound recordist لە مێژووی فیلمی کوردیا وەری نەگرتووە ئەمە ئەمە ڕاستیەکەی وعدم ماکە ڕاستیتان پێ بڵم ئەمە ڕاستیەکەی حەقی خۆتە کە ڕێناس حەمە کەریم وابزانم ئەڵێ سڵاو ڕێز بۆ ئێوە هیوادارم خوێندنەوەی بەردەوام هەبێت بۆ دەنگی فیلمە کوردیەکانی تریش. زۆر ڕاستەوە کاک ڕێناز لە workshop ی ئەم دوایە لەگەڵ مام و کاک ڕێناز کەسێکی زۆر شارەزای لە بواری research ە کاک سەرکەوت research ی زۆ زۆر باشەکەن کەسێکی زۆر شارەزای لەو بوارەیە و قسەکانی هەمووی بە بنەما یعنی ئەبێ بنەمای هەبێ ئەنجا قسەکە ئەکات کاک ڕێناس کەسێکی شارەزا زۆر سپاس بەڵێ ئەو قسەی تۆ زۆر ڕاستە کاک ڕێناس بەڵام ئەگەر فیلمسازان ئەگەر پێشتر ئەگە سەی ڤیدیۆکانی تریانە نەکردووە ئەمان بەڕاستی زۆریان live هەیە کە شرۆڤەی فیلمی تر و production ی تریان کردووە ئەگەر پێ خۆشەتوانین بینەریانە بی کە زۆر بە وردی باسی production ەکانەکەن لە ئیتر لە ڕووی ڕخنەیەوە بێ لە ڕووی هەچیەکی ترەوە بێ کاک ڕێناس من بۆ خۆم کە لەگەڵ دەرهێنەرە کە قسە ئەکەم زۆربەی جار یعنی بەس ئەمە فیلمی ئالوودەیە بە تایبەت ئێستا بۆ دەنگ لەگەڵ کاک ئەحمەدە چونکە من خۆم لە نزیکەوە هێشتا من و کاک ئەحمەد باوەشمان بەیەک نەکەوتەوە دەستمان بەڵام زۆر نزیکین لە یەک یعنی لێی تێئەگەم بۆیە ئێستا گەنگەشەی شیتەڵی دەنگم لەگەڵیا کردووە بەڵام بۆ فیلمەکانی تر بە گشتی کردوومە ئەڵبەتە قورسیشە قورسیشە یعنی تۆ بۆ هەموو فیلمێک بیت بە تایبەت ئیشی بۆ بکەیت ئەمەیان ئەمەیان ئالوودە وا هەڵکەوت یعنی شانسیان نەبوو مناوە بە تایبەت وا ئێستا سینەماتۆگرافیش تۆزێک لەسەری ڕۆشتین بە تایبەت لەگەڵ کاک خەیبەرە. ئالوودەیشێکی جوان بوو بەڕاستی ئالوودەیشێکی زۆر جوان بوو یانی نەڵێمیش خۆمانەیشێکی زۆر جوان بوو لە زۆر ڕۆ زۆر جوان بوو کەم و کورتی زۆر کەمە ئالوودە بەڕاستی ئیتر ئێستا هونەرمەندی ژەیە گاڵتەی بە قسەکەم یە بەڵام ئیتر خۆ ئەوە ڕای منە منیش هونەرمەندم وەکو تۆ وا نا نا من هەقم بەسەرەوە نییە بڵێم کەم و کورتی هەبوو یان نەبووە فیلم ئەگەر کەم و کورتیشی هەبوو هەر ئەبێ گەنگەشەی کەی شیتەڵی بۆ بکەیت اینجا لەسەر ئەم قسەی تۆ کاک ئەحمەد جان ئێمە لە ئەمریکا مانگی سەیری فیلمێکمان ئەکرد ئەهاتین ئەو فیلمەمان شیتەڵە کرد شی ئەکردەوە فیلم کام فیلم بوو لەو فیلمانە بوو کە لە post office ە با بڵین پارەی نەهێنا بەڵێ با بڵێن چۆن ئێمەی کورد دەڵێن فەشەلی هێنا وەکو جۆکەر وەکو جۆکەری ئێستا ناڵێن فەشەلی هێنا ئەڵێن مەسەلەن شانسی نەبوو مەسەلەن ئەڵێن نەیگرت مەسەن شتێکی وا ئەڵێن بەنگلیزی بیرم نییە سەلۆی کاکە ئەحمد باش بزانێ اینجا نازانم ئێمەشە هاتین ئەو فیلمەمانە هێنا شیتەڵمانە کرد بزانین ئەو فیلمە کێشەکەی چی بوو کێ خەلەلەکە ئێستا جۆکەر وازحە بەرەمێنەرە بۆ نمونە وارەرۆر هی کیڤن کۆسنەر بەڵێ پارەی خۆی نەگرتەوە باوەڕتان هەبێ. کاتێک کە بۆی دانیشتین شیکاری بکەین بزانین هۆکارەکە چییە نزیکەی 200 کەس لەو قاعەیە دانیشتبووین هەموو جارێ دە پ کەس دانیشتین بەس ئەو جارە بۆ ئەو فیلمە 200 کەس دانیشتبووین هێنامان و بردمان کەسێکمان نەیتوانی بڵێ لەبەرچی هۆکارێکی باشمان پێ نەبوو پێ نەبوو لەبەرەکە تا ڕادەیەکی زۆر زۆر کامڵە زۆر ئیشێکوانە زۆر زۆر ئیشێکی تێر و تەسەلە بەڵام ئیتر شانسی نەیکرد با وا بڵین بابی دێنێ دەست قەزا و قەدەر لینا خانەڵێ دەنگی میوزیک ئەبێ بەرزتر بێت یا دەنگی ئەکتەر وەڵا نازانم ئاخر سەیکە لی ناخان چۆن ئاخر وانە ئەو پرسیار ئاوایە یعنی ئەڵی چۆن مەبەست چیە وانە چۆن لە چوار منەتوانم شتێ بڵێم فەرموو لە دیمەنی حەمامەکەیە بەڵێ ئەها ئیتر دەنگ کەمە بێتەوە لە کۆتاییە کە بڵە غەڵبە غەڵب و بڵەکە و ئیترینەکە دروستە بێ بەڵێ ئیتر دەنگ کەمە بێتەوە مۆسیقا چەلۆ کە چەلۆ دەنگی گڕە و زۆربەی جار لە ژێرەوەیە زۆر گوێ لێ بەڵام لەوێ دەنگی چەلۆ سەرکەوتوو بوو ئەوە یەک دیمەن باشە ئەوە یەک بەشی دیمەنەکەش مەبەستم لەوەیە لە هەنێ دیمەن وا پێویستەکات بەڵێ بەڵێ ئاغا ئەوەیە مۆزاکە بۆیە نەمزانی چی جواب بەڵام ڕاگرن مۆسیقا ڕاگرن هەموو شتێکی کار کارتێکەری دەنگی ڕائگیرێ بەس دەنگی ئەکتەرە بەڵێ بەس یەک یەک جوابێکی ترم هەیە میوزیک لە فیلمە ئەبێ ئەندەسکۆ ئەبێ لە ژێرەوە بێ زۆر لە ژێرەوە بێ ینی لە سا هەفتای فیلمەکە بێ لە ژێرەوە بێ ئەبێ یارمەتی دەربێ لەگەڵ هەموو دەنگەکانی تر ئەبێ لەگەڵ شان بەشانی sound effect بێ میوزیک لەو کاتانی کە بەس پێویستەکە بەکرێت زۆر بەرزتر بێنە dialogue ئیتر نازانم ئەگەر ئەنجامێکی باش بێت بەس ئەگە پێویستکە پێویستی خۆیەتی بەڵێ لە کاتی پێویستی خۆیان بەڵێ بێنەوە لای کاک پەیوەند کاک پەیوەند ئەڵێ دەستان خۆش بەدەر لە تەوەرەکە چی mic ێک باشە بۆ live کردن وەک ئەم live ەی تۆ و کاک سەرکەوت تاکو بە دوای بگەڕێم و دەستی خەم نەوەک دوو ڕۆژی تر live ەکەمان هەبێت پێویست بکات لەگەڵ کاک سەرکەوت بۆ نمونە ئەو mic ەی جەنابت ئێستا چی سعری چەنە quality چۆنە ئەم mic ەی بەردەستی من mic ی ڕێکخراوی ئاژە بە هەموو cable و هەموو ئەو شتانەی تریەوە بەس جیازەکانی بەردەمم نا بەس مایکرۆفۆن و stand و هەموو شتەکانی تر هەمووی Rode ن هی ڕێکخراوی ئاژە من لەگەڵ ڕێکخراوی ئاژە ئیشەکەم و ئەتوانم یعنی ئەم ئامێرانەش بەکاربێنم ئەم مایکرۆفۆنم جۆری dynamic ە مارکەکەی Rode ە dynamic قوتی ئەوەی نییە کە ئیکۆی دەورە ژوورەکە بێنێ جام لە ژوورێکی زۆر گەورە مێستا ئەبوو ئیکۆ بێ چکە لای خۆم ئیکۆیەک هەیە هی بەتاڵی شوێنەکە بەڵام بە بۆنەیەوەی مایکرۆفۆن مایکرۆفۆنێکی dynamic ە قوتی ئەوەی نییە و هەر خۆی وا دیزاین کرا کە قوتی وی نەبێ ئیکۆی بێنێ بۆیە دەنگێکی وشک بکا بە ئێوە ئەمە خۆی مایکرۆفۆنی پۆدکاستە پۆدکاست کردن پۆدکاست باشە ئەگەر تۆ مایکرۆفۆنێک تێ بۆ live کردن و ئەم شتانە ئێستا کاک سەرکەوت MacBook Pro بەکارێنێ مایکرۆفۆنەکەی سەر ماکەکە خۆی مایکرۆفۆنێکی زۆ زۆ باشە بەڵام تۆ گەر حەزت لێ مایکرۆفۆنێکی بچووکە هەبێ مایکرۆفۆنی بچوک option ی زۆرە کاک پەیوەند بەڕاستی نازانم کامیان بەڵام مایکرۆفۆنی بچووکەی ئەوەی کە بێخەتەوە ئیتر ئەگەر دووریش دابنیشی کێشەو نییە بەس بەڕای من بە بڕای من نەڵم ئیشی دەنگەکەم ینی ئەم وانانە پێشکەشەکرێ حەقە هیچ نەبێت دەنگ زۆ زۆ باش بێت چونکە خەڵگەیە ئەم وانەیە کاتە سەری و خەریکی ئیشێکی ترە بێ ئیتر هەم ئەم گوێ لە وانەکەی تۆگرێ و هەم ئیشەکەی خۆشی بەڕێیەکە یعنی دەنگ ئەبێ باش بێ بەڕاستی لەوانەکانە زۆر سپاس کاتێ دەنگ باشکەی بەڵێ سەبارەت بۆی کاڵێڵێ بۆ ئەم وانانە دەنگ باش بێت من لێرە پرسی وەڵام یەکەم یە کاک ئەحمەد گیان چونکە من منەکەەوە من زۆربەی میوانەکان کە دێن یان خاوەنی بەرنمەکان کە دێن وانەیە کەڵێنەوە زۆربیان هەر ئاگای لە تەکنیک نییە هەر ئاگای لە کۆمپیوتەر نییە کێشەمانەیە کێشەمانەیە چۆن بێتەوە ناو ئوستۆدیۆ بەڵێ ئیتر ئەکەوێتە سەر دەست قەزا و قەدەر چۆن ئەبێت بەڵام. لە بەرنامەمایە ئەگەر هەر لێرە بمێنمەوە جێیەک بکەم بە ستۆدیۆ ئیتر مایکی پۆدکاست بەکار بێنم و کامیرەی بۆ دابنێم و وا بێت کە زۆر باش بەڵێ میوان بێتە ژوورەوە دابنیشێ و خۆش بەیەکەوە بین باشتریشە هەم بەڵام بەتە بێ و تا چەند نەتوانم لەو لەو پرۆژەیە سەرکەوتوو بم چونکە پرۆژە من پرۆژەن بەڵام زۆر جار پرۆژەکان سەر ناکەون هەرچی بێ مەکرا ئاسانکاری بۆ بکەین لە خزمەتتان قوربانتم بوارەکەی بەڕ تابان خان تابان یاسین کە ئەویش هەر خاوەنی فلیم سازانەوە من لە ئاستی کەسیانە خاوەنی فلیم سازان نیم ئەوان فلیم سازانە بن بەڕێوە تابان یاسین ئەڵێ وەڵا من هەر ویستم بڵێم کەسانی تەکنیکی باشمانەیە ئۆسترالیا جیلە کۆنەکە شەماڵ ئەحمەد ڕەشید و تازەکەش کاک ئەحمەد ناتیق کە بەڕاستی سەرسامم بە لێهاتوویی ئەم پسپۆرە. زۆر سوپاس کە منیشە کردە ڕێزی کاک شەماڵەوە و هەر هونەرمەندێکی تر زۆر زۆر سوپاس بۆ ئەوەی کە بۆ شێوێ ناو هێناین تابان خان ڕێز و سلام هەیە بۆ بەڵێ پرسیارێکی کە هەیە هەر لە لای لیناخانەوە ئەڵێ جۆکەر بەهۆی ئەوەی کرا میوزیکال شکستی هێنا بەڵێ هەر لەبەرەوەی بەرەمێنەرەکە بڕیاری یاکە بکرێ بە میوزیکال بۆیە شکستی هێنا ڕێک هەمان ئەو قسەیاکەین هەردووکمان پێکەوە بەڵێ کاک ئەحمەد گیان لای من و لە لای برادران هیچ پرسیارێکی کە نییە یەک شتی مترم ماوە بیڵێم بەس فەرموو چیت هەیە بیڵێ من ئێستا لە هەنگاوێکی تازەیەم لە هەنگاوێکی تازەیەم کە تەبان خۆتان نەزان کورتە فلم لە وڵاتی ئێمە کورتە فلم وەکو بەرنمەی تەلەفیزیۆنی sound design ی بۆکرێ یا sound edit ی بۆکرێ باوای ناو بنین باشە چکە باوەڕ ناکەم دیزاینەوە نە ئاسان بێت تەعامول لەگەڵ ستریۆ بکەی خۆشببختانە ئەم جارە لەگەڵ هاوڕێکی خۆشەویستم لە نیاخان کورتە فیلمێکیە بوو کورتە فیلمەکەی لە فەستیڤالی دۆکیش لە ناو competition ینی لە ناو پێشبڕکێکەدا زۆر زۆر جێگەی شانازیە بۆ من هەنگاوێکی تازەمان دروست کرد کە لەو فیلمۆ ئیتر بوتم پێویستە کورتە فیلمیش وەکو فیلمە سینەمایەکان دەنگی بۆ دیزاین بکرێ نەک وەکو بەرنامەی تەلەفیزیۆنی بە ستریۆ ئەبێ ئیتر بە surround و بە Dolby و بە DTS و بە هەموو ئەم شتانە دیزاینی بۆ بکرێ واز لەوە بێنن کە ڕازی بن ئەوانەی کە کورتە فیلم دروستەکەن برادەران هەموو ئەوانەی کە کورتە فیلم دروستەکەن تکایە ئیتر کورتە فلیمەکانتان خەسار مەکەن بە دەنگی ستریۆ ئیتر ئەبێ لەمە دوا کورتە فلیمەکانتان تەعامولی ئەو فیلمانەی لەگەڵ بکرێت کە چل 50 دەفتەری بۆ سەرفەکرێ ئەبێ وا تەعامولی لەگەڵ بکرێت چونکە هونەرەکەی ئێوەش هونەرێکی کورت نییە ناڵم هونەرێکی کەم نیاڵم هونەرێکی کورت نییە باشە هونەرەکەی ئێوەش هونەرێکی درێژە هونەرێکی چێژبەخشە هونەرێکی جوانە هونەرێکی زۆ زۆ گەورەیە ئەسلا هونەرەکەی ئێوە قورسرە لە فیلمی درێژ چونکە ئێوە لە ماوەیەکی زۆر کەما چیرۆکێکی زۆر درێژە گێڕنەوە ئەوان کاتیان هەیە بۆی چیرۆکێکی کورت بگێڕنەوە باشە لەبەرەوە لەمە دوا ڕازی مەبن کە دەنگی فیلمەکانتان ئاوا بۆ شێوێ تەعامولی لەگەڵ بکرێت تکایە تەعامولی سینەمای لەگەڵ بکەن هەم لە ڕووی ڤیدیۆوە و هەم لە ڕووی دەنگەوە کاک ئەحمەد گیان من زۆر زۆر سوپاسی بەڕێزتانەکەم کە ئەمڕۆ ئەمشەو لەگەڵمانا بوون و وانەیەکی زۆر تایبەت و جوان بوو بزانم لێرە هەر لیناخانە ئەڵێ ئەی بژیت هاوڕام کورتە فیلم ئۆسکارە باتەوە ئەبێت بە گرنگ سیر بکرێت نەک وەکو ئەزمون سیر دەستەکانە خۆش بێ سپاس سپاس هەمووتانەوە قسەیە بکەن من زۆر زۆر سپاسی هەر هەمووتانەکەم هەمووتان زۆر سپاسی تایبەتم بەڕێزتان ئەگەر شتێکی کەت هەیە ئەوە لە خزمەتین حەزەکەم جۆمان لێبێت هیچ شتێکی ترم نییە ئەوەنەی کە بڵێم ئێستا خەریکی چەند ئیشێکی تازەم بەڵام ئیشێکیان زۆر دڵخۆشکەرە و لێرەوە مێ بە کاک هەورازی هاوڕێم بڵێم کە پیرۆزبایی لە یەکەم لە ئێستەوە حەزەکەم ئەمە یەکەم پیرۆزبایی بێ بۆ ئەو فیلمەی کە بەتەمای دروستیکەی ئەو فیلمەی کە بەنیازی دروستیکەی ئەو فیلمەی کە بەتەمای سینەمای کوردی بکەیتە سەر ڕێڕەوێکی تر ئەو فیلمەی کە بەتەمای منافەسەی سینەمای ئێرانی پێ بکەیت با من وا ڕێک وا پێڵم. پیرۆزبایی لەکەم کا گەوراز و پیرۆزایی لە خۆشمانەکەم چکە من ئەبم بە بەشێک لە فیلمەکە و لێرەوە پێتەڵم کە من بەشێکم لە فیلمەکە و مهم نییە چۆن بەر هەر بەشێکە بم لە فلیمەکە و چکە من هەم خۆت لە لای من کەسێکی گەورەیت و هەم فیلمەکەش لە لای من کەسێکی گەورەیە و کەسێکی گەورەی تر لەگەڵ تا کارەکە کاکەویش کاک خەیبەر ڕەفیقە کاک خەیبەر لە هەج کارێکا بێت ئەبێ منیشی تیابم لەبەرەوە گەر لەمە دوا کاک خەیبەر ئیشتان لەگەڵ کرد منیشی تیام دڵنیابن ڕێز و سڵاوم هەیە بۆ تۆ کاک سەرکەوت ماندوو نەبی تۆش زۆر ماندوو بی بەڕاستی بەدەست سینەماوە و ئامادەکردنی هەموو ئەم ڤیددیویانە ئاسان نییە ئەرکێکی زۆر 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 قورسە چونکە من ئەزانم کە تۆ چەندێک پەیوەندی بە ئێمەوەکەی چەندێک پێمانەڵێڵێ ئەمەیە ئەوەیە ئەو ڕۆژەم بۆ تۆ دانا ئەو ڕۆژەم کرۆ زۆ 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 ماندووە بی خۆزگەم بمتوانێ screenshot ی inbox ەکان بکەم کە کاک سەرکەوت چەند خەمخۆرانە message ە نێرێت چەند ڕۆژ پێشەوەی نێرێ پێش مانگ پێشەوە نردوێتی ئەڵێ مانگی پێشووتر مانگی دوای ئەوە یعنی ئەمانەتان هەمووی بۆ ئاماداکە هیوادارم ئێوەش پێی بزانن هیوادارم بەو ئەرکەی بزانن بەڕاستی ئەمە ئەرکێکی زۆ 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 قورسە جایەکشتان پێ بڵم زۆرێک لەوانەی کە فلیم دروست ئەکەن زۆری زعاجن تعامل کردن لەگەڵیان ئاه براکەی زعاجن تعامل کردن لەگەڵیان باشە ئیتر ئەوە کاک سەرکەوت دەزانێت باسی چیەکەم ڕێز و سڵاوم هەیە بۆ تۆ کاک سەرکەوت ماندوو نەبی هیوادارم بەردەوام بی قوربانتم چاوەکەمی کاک ئەحمەد گیان من لە خزمەتام بە ماندووبوونی نازانم بە هەرچ وەزعێکی هەر لە هەرچ وەزعێکا بووبێتم هەوڵم ماوە هەروانەکە پێ بگات و بگات چونکە لە ئایندەیە ئەگەر منیش نەبم ڕۆژگارێک دێت وەکو بەڕێزتان باست کرد خەڵکانێک کە توانێ سیارە لێ بخوڕێ و لە یوتوب سەیری وانەکە بکە لە فەیسبوک سەیری وانەکە بکە و سوودی لێ بینێ من بۆ خۆم لەگەڵ هەموو سیارە لێخوڕینێکمە کە بمەوێت هەر بۆم بابەتەی کاک ئەحمەد باوەڕتان نەبێ لەم ماوەیە چوون بۆ کەرکک و هاتوومەتەوە خستومەتە سەر یوتوب و دوای ئەو وانانە گەڕاوم بە ئینگلیزی کە بزانم چۆن ئیش لەسەر دەنگ کراوە زۆر زۆر ڕاست کە لەگەڵ کاک ئەحمەدا قسەم کرد شتێکم پێ بێ شتێ بزانم ئەوە نەبێ من بە کیسەی خاڵیەوە لەگەڵیا قسە بکەم تۆ مامۆستای ئێمەی کاک سەرکەوت گیان ئەزمموی خۆم هەیە بەڵام من وەکو ئەزمون من کەسێکی ئەکادیمی نیم professional یم وەکو کاک ئەحمەد بەڵام هەر هەوڵم داوە یعنی خاوا بە منیش بەڵێ منیش حەزم لەوە نییە. بەردەوام لە فێربوونین بەردەوام فێربم جۆ بگرم بۆی بتوانم دوو قسە لەگەڵ کاک ئەحمەدا بکەم یا بتوانم کاک ئەحمەد بلەقێنم بۆی چاوەکە من هەر هەمووتانەکەم فلیم سازانی هەر هەمووتانە دەستخۆشی لە هەر هەمووتانەکەم ئەوە کارەبام لا بڕاباز و ئێمە لە ویلاتی هەولێرین کارەبا نەبڕاوە داگرسێنم من لای تێکم لای خۆمەوە داناوە بۆیەگە کارەبا بڕە هەتا دێتەوە ئەوەی بێت بەس ئینتەرنێتەکەم ئازیزان زۆر زۆر سپاسی هەر هەمووتانەکەم کاک ئەحمەد گیان زۆر زۆر سپاس بۆ بەڕێزیشتان و دەسەکان و خۆش بێ سپاسی هەر هەموو لایەکەکەم ئازیزان بەو هیوای.